بە ناوی خوای گەورە ئەو کاتان باش بەڕێزان خۆشحاڵین لە وێبینارێکی تر پێتان دەگەینەوە بە هیوای تەندروستیەکەی باش بۆ هەموو لایەک بۆ ئەم شەو لە وێبینارێکی نوێ لە زنجیرە وێبینارەکانی ئەکادیمیایی مێگامایند پڵەس پێتان دەگەینەوە هیوادارین جێگای سوود و سەرنجی هەموو لایەک بێت بە خۆشحاڵیەوە ئەکادیمیای مێگامایند لە بوارەکانی پەروەردە و ڕاهێنان و ڕاوێژکاری کار دەکات و هەوڵدەدات لەم ڕوانەوە خزمەت بە کۆمەڵگای کوردی بکات بە تایبەت لە ڕووی ئەکادیمی و لە بوارەکانی تر کە ئامانجی ئەکادیمیان وێبینارەکانی ئەکادیمیام عادەتەن نزیکەی کاتژمێرێک دەخایەنێت و دوای کاتژمێرێک کات دەدەین بە بەشداربان بۆ ئەوەی پرسیار و سەرنجەکانیان پێشکەش بکەن. بۆ ئەم شەو دکتۆر هیمداد پرۆفیسۆر دکتۆر هیمداد بۆ خۆی وێبینارێکمان پێشکەش دەکات لە سەر وانەوتنەوە و فێربوونی چاڵاک کە پێمان وایە بابەتێکی گرنگە و بابەتێکی گرنگە بۆ ئێستا مامۆستایان هەم لە ئاستی زانکۆ لە ئاستی قوتابخانە پێویستیان بەم لایەنەیە بۆ ئەوەی ئاشنای زیاتر بن و گرفت و چارەسەرەکان چین لەم لایەنەوە. ئەگەر ناسانیەکی کەم لەسەر پرۆفیسۆر دکتۆر هیمداد پێشکەش بکەین ناوی سیانی تەواوی هیمداد عەبدولقەهار محەممەدە بڕوانامەی دکتۆرای هەیە لە بواری زمانی ئینگلیزی و زمانەوانی نازناوی ئێستای پرۆفیسۆرە و ئەزمموی 23 ساڵ مامۆستا وەکو مامۆستای زانکۆی هەیە کە ئەمەش بەدڵنیاییەوە ئەزمونێکی درێژە لەم ماوەیە یعنی دەتوانین بڵێن هەگبەی زانستی کاک دکتۆر زۆر بەهێزە و ئەزمونێکی فراوانی هەیە هیواداری بتوانین سوود لەو ئەزمونەی وەگرین لە وێبیناری ئەمشەو. پرۆفیسۆر دکتۆر ئیمداد کۆمەڵێک لە کۆمەڵێک شوێن ئەندامە لە ئێستادا لە سندیکای جیهانی مامۆستایانی ئینگلیزی ئەندامە و لە فیدراسیۆنی جیهانی وەرگێڕان ئەندامە و هەروەها لە یەکێتی مامۆستایانی کوردستان ئەندامە ئێستا پرۆفیسۆر دکتۆر ئیمداد بۆ خۆی لە تۆڕی مامۆستایانی ئینگلیزی کوردستانیش ئێستا ئەندامە خاوەنی هەشت کتێبی چاپکراوە و یەک فەرهەنگی ئەلیکترۆنی کە بە ناوی زارا ئێستا لەسەر مۆبایلی هەم ئایفۆن هەم ئەندرۆید بەردەستە و هەروەها 35 توێژینەوەی ئەکادیمی هەیە لە ئێستادا. پرۆفیسۆر دکتۆر هیمداد لە ماوەی کاری زانکۆی لە چەندەها کۆنفرانس و لە چەندەها workshop هەم وەکو پێشکەشکارە وەکو بەشدار بوو ئامادە بووە و لە تاوەکو ئێستا لە تاوتوێکردنی و یا سەرپەرشتیکردنی 82 تێزی دکتۆرا و ماستەر بەشداری کردووە. و لە ئێستاشدا بە خۆشحاڵیەوە بەردەوامە لە نووسین لە بواری ئەکادیمی و لە بواری وەرگێڕان لە بواری زمانەوانی. ئێستا دکتۆر هیمداد مامۆستایە لە بەشی ئینگلیزی کۆلیژی پەروەردەی بنەڕەتی زانکۆی سەڵاحەدین. چەند تێبینێک بۆ بەشداربووانی بەڕێز هەروەک بیرهێنانەوەیەک هەروەک وێبینارەکانی تر تکایە پێویست ناکا ناوی خۆتان لە چاتەکە بنووسن ئەوانەی کە خۆیان تۆمار کردووە دڵنیای ناوەکان لای ئێمە هەیە و ئەوانەش کە خۆیان تۆمار نەکردووە ئێمە دواتر لینکی خۆ تۆمارکردنەکە دادەنێینەوە. ئەوانەی کێشەی دەنگیان هەیە دەتوانن جارێک لە زوومەکە بچنە دەرەوە یاخود join کەنەوە بە دڵنیاییەوە کێشەکەیان چارەسەر دەبێت یاخود icon ی mic هەیە لە دەستی چەپ لە خوارەوە دەتوانن کلیکی لەسەر بکەن call via WiFi or cellular data هەڵبژێرن کێشەکەیان چارەسەر دەبێت. کاک زۆر ئێستا تۆ co-host ی دەتوانی شاشەکەت share بکەیت هیواداری بتوانین لە ماوەی 50 خولەک بۆ کاتژمێرێک سیمینارەکەت پێشکەش بکەیت و دواتر ڕێگا بە ئامادەبووان دەدەین کە پرسیارەکانیان بکەن. دەست خۆش مامۆستا شەماڵ زۆر سپاس لۆ پێشەکیەکەت هیوادارم دەنگ باش بی لە لاین بۆ بەڵێ کاک دکتۆر دەنگت باشە زۆر زۆر باشە ئێستا share دەکەم PowerPoint ەکە زۆر باشە شاشەکە دیارە مامۆستا شەماڵ بەڵێ کاک دکتۆر زۆر باش کاتتان باش بەڕێزان زۆر سپاس کە لەگەڵمانن ئەم شەویش لە webinar ەکانی ئەکادمیای مێگامایند پلس بۆ پەروەردە و ڕاهێنان ڕاوێژکاری وەکو کاک شەماڵ گوتی ئەوڕۆ باس لە با بڵێن بابەتێکی پەروەردەیی دەکەین کە تایبەتە هەم بەمانەوتنەوە هەم بە فێربوون کە پێی دەگوترێ وانەوتنەوە یان فێربوونی چاڵاک یان وانەوتنەوە و فێربوونی چاڵاک وانەوتنەوە لە ڕوانگەی مامۆستاوە فێربوونیش لە ڕوانگەی فێرخواز قوتابی خوێندکارەوە بەڵام بە شێوەیەکی چاڵاکانە بە لە ئینگلیزی ناوەکەی active teaching learning بەڵام زیاتر بە active learning مەشهورە هەوڵ دەدەین لەو webinar ە لەو کاتێک کە دانراوە باس بەم شێوەیە باس لەو خاڵانە دەکەین پێشەکیەکی کورتە دوایی پێناسەی دەکەین دوایی کەی لەکوێ و چۆن ئەو فێربوون و وانەوتنەوەی چاڵاک جێبەجێ دەکرێت تایبەتمەندیەکانی چین، ستراتیژیەکان و تەکنیکەکان چین کە تێیدا بەکاردەهێنرێن، بەربەستەکانی چین بە تایبەتی لە کۆنتێکست و لە ژینگەی کوردستان، دوایەوە دێنە سەر هەندێک چارەسەر و هەندێک ڕاسپاردەش و لە کۆتاییشدا هەندێک سەرچاوەی بەسوود دانراوە بۆ ئەوەی نەیانەوێ زۆرتر سوود سوود ببینن لە لەم بابەتە یان زیاتر قوڵتر بستنە ناوی. سەرەتا بە ئەگەر بکرێت وەکو پرسیارێک دەست پێ بکەین وەکو چاڵێکیش حەزم لێ جار جارە کە پرسیار دەکەین ئەو chat box ی ئەو زوومە بەکار بێنین ئەگەر بۆ یەک خولەکیش بێ هەر یەک لە لای خۆمانەوە چ مامۆستا چ تەڵەبە بیر بکەینەوە لەوانەیەک دەرسێک یان مامۆستایەک کە هەرگیز لە بیری ناکەی چەند سانیەیەک وەرگرە بیر لە وانەیەک بکەوە بیر لە مامۆستایەک بکەوە کە قەت لە بیری ناکەی هەمومان ئێستا وەکو flashback ێک دەگەڕێینەوە قۆناغەکانی خوێندن هەر لە سەتایی و دوا ناوەندی و ناوەندی و زانکۆوە دڵنیا بە هەموو مامۆستاکان بەبیر نایە دڵنیام لەسەر یەک دوو مامۆستایەک ڕادەوەستی بەڵام دەمەوێت بیر بکەیەوە بۆ بۆ ئەو دوو سێ مامۆستایە لە خەیاڵتە ئایا چی لە وانەی مامۆستایە فێربی ئەگەر وانەیەکی دیاریکراو بە بیرت دادێ و ئایا بۆچی لە بیرت ماوە ئەو پرسیارە گرنگە بۆ لە بیرت ماوە بۆ هەرگیز لە بیری ناکەی بۆ هەر کاتێک ئەو پرسیارە ئاراستە دەکرێت یەکسەر فکرت بۆ ئەو مامۆستا یان بۆ ئەو وانە دیاری کراوە دەنووسیت ئەگەر هەندێک وەڵام لە چات بنووسن بۆ بۆ وانەیە چی لە وانەیە فێر بووی بۆ لە بیرت ماوە ئەگەر لە چاتەکە بینوسن یەکسەر نووسیتیان مامۆستا شەپۆڵ مامۆستا لاجان مامۆستا جوان مامۆستا عیشە چکە مامۆستاکەم وەسائلی بە مقەوا دروست دەکرد شنە و فەرهاد دەڵێ زۆر باشە گڵپە دەڵێ مامۆستا درەخشان مەسەرەن دەڵێ خەمخۆر و بەڕێز بوو مامۆستا قەهار کاک دیدار دەڵێ لە ئامادەی ڕزگاری مامۆستا عەبدولقادر فەرهادی ڕەحمەتی دەرسی بە منی ژووتیە لە زانکۆ مامۆستاکەم توانی بیرم بوروژێنێت زۆر گرنگە ناوی مامۆستایەک بڵێ کە لە بیرت ماوە بۆ لە بیرت ماوە لە وانەیە چی فێر بووی چونکە دەیگوت ئێوەش دەبی بەشداری بکەن و من تەنها قسەکەر نەبم زۆر باشە مستای کاریگەر زۆر باشە کەواتە زۆر باسی بابەتی پەروەردەیی بۆ ئەکردین مامۆستا بەهرە دەڵێ لەبەر ویژدانی مامۆستا ڤیڤیان چکە پڕ بە دڵ خۆشەویستی مایکرۆبایۆلۆجی دەگوتەوە تاکو ئێستا هەر لە بیرم ماوە ئەو هاوین نانەکەلی وا دەڵێ. زۆر باشە کەواتە هەمومان ئەو شتەمان هەیە وانە دەبێ هۆکارێک هەبێ بۆچی مامۆستا لە زێنی تەڵەبەکە دەمێنێتەوە بۆچی وانەکە دەمێنێتەوە دڵنیابە وەڵامەکەی ئەوەیە چونکە وانەوتنەوەی ئەوانە بە شێوەی چاڵاک بووە چونکە وانەوتنەوەی شێوازێکی دیاریکراوی هەبووە بۆیە زانیاریەکەشت لەلا ماوەتەوە ئەوانەی کە مامۆستان دڵنیام دەیانەوێ وەکو ئەو مامۆستایانەی ئێستا باز دەکرێن ئەوانیش لەلایەن قوتابیەکانەوە باز بکرێن دەیانەوێ لە بیری قوتابیەکانی بمێنێ دەیانەوێ ئەو زانستەی کە پێیان دەڵێن تەڵەبەش لە بیری بمێنێ هەر لە کۆنەوە ئەوە زۆر گرنگ بووە کە لە سەدەی پێنجی با بڵێن زینی سۆفۆکلس دەڵێ مرۆڤ پێویستە بە کردن فێری شتەکان بێ بە ئەنجامدان چکە هەرچەندە ئەگەر پێت وابی شتەکە دەزانی بەڵام هیچ دڵنیاییەک نییە هەتا تاقی نەکەیەوە ئەوە بۆوانەوتنەوە زۆر گرنگە هەروە کۆنفۆشیوسیش دەڵێ ئەگەر ببیستم ڕەنگە لە بیرم دەچێ ئەگەر ببینم ڕەنگە ببیرم بێتەوە بەڵام ئەگەر بە کردار بیکەم ئەوە بە تێگەیشتنەوە یان تێی دەگەم لە شتەکە دەگەم ئەوانە هەوڵ بدە لە وانەوتنەوە پەیڕەوی بکە بیبینە لە context ی وانەوتنەوە یان لە context ی فێربوون کەواتە هەردووچیان دڵنیایی لەوە دەدەنەوە کە دەبێت بە کردار ئەنجام بدەوە کە learning by doing ینی فێربوون لە ڕێگەی ئەنجامدانەوە لە ڕێگەی تاقیکردنەوەی بە کرداریەوە ئەگەر بین پێناسەیەکی کورتی فێربوون وانەوتنەوەی چالاک بکەین چییە؟ بە کورتی وانەوتنەوە فێربوون بە شێواز و ستراتیژیەتێک کە تێیدا قوتابی بەشداری دەکات کە تێیدا بەشداری کردنی قوتابی فەراهەم کراوە بەشداریەکە دەکرێت بە شێوازی جۆرا و جۆر بێ بەڵام زۆر گرنگە ئەگەر وانەوتنەوەکە ئەگەر فێربوونەکە دوولایەن بوو واتە هەم مامۆستا و هەم قوتابی تێیدا بەشدار بوون ئەوە دەکرێت ناوی بنین فێربوون یانەوانەوتنەوەی چاڵاک سوودەکانیشی زۆرن ئێستا باسی دەکەین بەڵام ئەوە بە کورتی وەکو پێناسەیەکە بەڕێزان دواتر سلایدەکان لە بۆ بەڕێستان دەنێرین لە لای مامۆستا شەماڵی هەیە لەبەرەوە کێشەی نەبێ ئەگەر نەتوانی بنووسی یان پێڕا نەگەیشتی دەکرێت دواتریش لە تۆمارەکەش ببینیەوە بە سلایدەکانیش بە تەنها بۆتان دێت فێربوونی چاڵاک دوو پێناسەمان داناوە ئەو پێناسانە زۆر گشتین و زۆریش باون هەر شتێک کە تێیدا قوتابیان کارێک ئەنجام بدەن یان بیر بکەنەوە لەو کارانەی کە ئەنجامی دەدەن ئەوە دەبێتە فێربوونی چاڵاک بەڵام دەبێ ئاگدار بین فێربوونی چاڵاک تیۆر نییە بەڵکو وەکو ڕێگەیەکی وانەوتنەوەیە ئەو ڕێگە وانەوتنەوە چ دەکا پاڵپشتی فێربوون دەکا واتە فێربوون بەهێزتر دەکا لەو ڕێگایە چەند تەکنیکێک هەیە بەکاردێنرێ بۆ ئەوەی قوتابیان ڕێنوێنی بکەن تاکو بگەن بە ئامانجەکانی فێربوون ئەوە لای مۆریسن 2015ەوە دوای سەرچاوەکانیش لە کۆتایی دانراوە کەواتە لە فێربوونی چاڵاکدا قوتابی دەبێت کارێک بکە یان بیر بکاتەوە لەو کارێ ئەنجامی دەدا بۆ ئەوەی تێبگات هەروە فێربوون وەکو شێوازێکی فێربوونی چالاک وەکو شێوازێکی وانەوتنەوەی ڕێگەیەکی وانەوتنەوەیە بەڵام ئەو ڕێگەیە چ دەکا پاڵپشتی فێربوون دەکا لە ڕێی چەند تەکنیکەوە تو قوتابیان ڕێنوێنی دەکەی ئاراستەیان دەکەی تەوجیهیان دەکەی تاکو دەگەن بەو ئەهدافە پەروەردەیانە یان بەو ئامانجانەی فێربوون کە دانراون بە ئینگلیزیەکەی پێی دەڵێن learning outcomes تا بەتەواوی لە فێربوونی چالاک یان وانەوتنەوەی چالاک نەگەین ڕەنگە زەحمت بێ بچینە ناوردەکاریەکان بۆیە یەک دوو پێناسەی ترمان داناوە کە دەڵی فێربوونی چالاک تۆ بە شێوەیەکی تۆماتیکی بیر لەوە دەکرێەوە دەبێت فێربوونێکی هەبێ ناچالاک بێ بۆیە وانەوتنەوە فێربوونی چالاک و passive یان active و passive فێربوونی چالاک شێوازێکە تێیدا قوتابیان لەگەڵ بابەتەکە تێکەڵاو دەبن دەمز دەبن فێربوونی passive مامۆستا وانە دەڵێتەوە قوتابی تێبینی وەردەگرن بەداخەوە لە زۆربەی قوتابخانەکان لە زۆربەی زانکۆ و پەیمانگاکانیش ئێستا ئەو passive ەی دووەم زۆرتر بەکاردێ هەرچەندە ڕێزم هەیە نمونەی زۆر جوان هەن نمونەی زۆر باش هەن بەڵام ئەوە پێی دەڵێن passive کەوانە بڵێ مامۆستاوانە بڵێتەوە. قوتابیش تێبینی وەربگرێ بەس ملاحەزات بنووسێ هیچ ئەو زانیاریە بۆ ماوەی زۆر کەم دەمێنێتەوە و تێگەیشتنی کەم تێدا ئەگەر تێش بگەیت تەنها ئەو کاتە تێدەگەی کە لە ناو پۆلەکەی دوایەوە کە چویە دەرەوە لەبیرت دەچێت بەڵام فێربوونی چاڵە قوتابیان لەگەڵ بابەتەکە تێکەڵاو دەبن ئەو وێنانە بە سوپاسەوە قوتابیانی کۆلیژی پەروەردەی بنەڕەتین لە زانکۆی سەڵاحەدین کە خەریکن بە عملی کارەکان ئەنجام دەدەن هەم خۆشی لێ وەردەگرن هەم فێربوونەکە و زانیاریەکە بە تێگەیشتنە و ماوەیەکی زیاتریش دەمێنێتەوە لە فێربوونی چاڵاک دەتوانین بڵین وەکو پێناسە ئەگەر جیاوازی لە نێوان فێربوونی چاڵاک و فێربوونی پاسیڤ بکەین ئەوەیە دەکەوێتە خانەی تێڕوانینێکی بنیادگەری بۆ فێربوون کە زانیاری بە شێوەیەکی چاڵاک لەلایەن وەرگرەوە بنیاد دەندرێت constructivism ینی زانیاریەکەی تۆ بە تەواوی پێ نادەی بەڵام خۆی دروستی دەکات خۆی بنیادی دەنێ و تێکەڵ دەکرێت لەگەڵ زانیاری و ئەزمموی پێشووی قوتابی و فێرخوازەکە ئەوە مەبەستە فێربوونی چاڵاک ینی تەڵەبەکە خۆی هەوڵ دەدا ئەو زانیاریە پێی بگات دروستی بکە بنیادی بنێ دوایش تێکەڵ دەبێت لەگەڵ ئەزمون و زانیاری پێشووی خۆی بەڵام لە فێربوونی پاسیڤدا ئەوە دەکەوێتە خانەی تیۆرەکانی ڕفتاری behaviorism کە بەداخەوە قوتابی وەکو دەفرێکی بەتاڵ وەکو مەنجەڵێک وەکو سەتڵێک دەبینێ کە چاوەڕێیە پڕ زانیاری بکرێت لێرە قوتابی تەنها وەرگرە چاوەڕێ دەکرێت تەنها زانیاری تۆمار بکە و هەڵی بگرێت هیچی تر ئەوە جیاوازیەکە لە نێوان فێربوونی چاڵاک و فێربوونی پاسێ باشەکەی و چۆن فێربوونی چاڵاک بەکاربێنرێ ئایا دەکرێت دوای خستنەڕووی بابەتی نوێ بەکاربێنرێ یان یان لە ئەسنای بابەتی نوێ یان پێش بابەتی نوێ بە دڵنیاییەوە دەکرێت شێوازی جۆرا و جۆر هەبن بەڵام فێربوونی چالاک بەکاردێ بۆ بەهێزکردنی پرۆسی فێربوون بۆ جێکردنەوەی شێوازەکانی فێربوون چونکە چۆن شێوازی وانەوتنەوەی جیاجیا هەیە شێوازی و فێربوونی جیاجیاش هەیە بەڵام لە کۆتایی هەموو ئەوانەدا فێربوونی چالاک بە مەبەستی باشترکردن و تێگەیشتن و وەرگرتن واتە ئیستیعاب و comprehension ی قوتابی بەکاردێنێت تۆ ناتەوێت لە پۆلەکەتدا قوتابی خەوی لێ بکەوێت ناتەوێت پۆلەکەت بەو شێوەیە بەو شێوەیە بێ یەک لایەنە بێت بەڵکو دەبێ پرۆسەی فێربوون یان تەکنیکی وا بەکاربهێنی ئەو قوتابیانە هەموو بەردەوام سەرنج و focus یان لەلای تۆ بێت وەتان دەزانن لە هەڕەمی فێربوون ئەگەر ئەگەر لە سەرەوە بۆ خوارەوە سەیری بکەین دەبینین کە ئەگەر تەنها بە خوێندنەوە بێ یان بە ئیلقای محازرە بێ تەنها سەدا دەی لەبیر دەمینێ ئەگەر audio visual بێ ئەگەر واتە دەنگی و بینین لەگەڵ بێ 120 تا 120 زانیاریەکان دەمێنێتەوە ئەگەر presentation یان پیشاندانی لەگەڵ بێ تا 130 ڕەنگە زانیاریەکان لەبیر بمێنێ ئەگەر مناقەشەی لەگەڵ بێ گفتوگۆ لەگەڵ بێ ئەوە تا 150 ڕەنگە زانیاریەکان بمێنێتەوە بە ئەنجامدان ئەنجامدانی دەستی خۆت ئەگەر شتەکە بە کردداری بیکەی تا 1970 ڕەنگە زانیاریەکەت لەبیر بمینێ بەڵام ئەگەر تۆ بتانی وانە بە برادەرەکانت بڵێەوە بتانی ئەو بابەتەی فێری بووی بۆ کەسانی تری شەرح بکەیت ڕوونی بکەیەوە ئەوە بە دڵنیاییەوە تا سەدا نەوەت زانیاریەکە بە ئاسانتر بەردەست دەبێ و فێربوونەکەت واتا بەخشتر و بۆ ماوەیەکی درێژتر دەبێت بەڕێزان زۆر گرنگە ئەو خاڵانە لەبەر چاومان بێت چونکە هەرچەند هەستەوەرەکانی مرۆڤ زیاتر بێنە ناو پرۆسەی فێربوون تێگەیشتن زیاتر دەبێ مانەوەی ئەو زانیاریە لەلایەن وەرگرەوە لەلایەن قوتابیەوەش زیاتر دەبێت کە ئەوە کێشەیەکی گەورەیە لە ئێستادا قوتابیان بەدەستی دەناڵێن لە هەموو قۆناغەکانی خوێندن کە ئەو زانیاری وەری دەگرن ماوەیەکی زۆر کەم لەلایەن دەمێنێتەوە دوایی بەبیریان دەچێت هۆکارەکەشی ئەوەیە. ڕەنگە تەنها یەک هەستەوەر یان دوو هەستەوەر بەکارهاتبێ نەک ئەو تەکنیکانەی کە ئێستا لێرە باسیان دەکەین. باشە بزانین وانەوتنەوە و فێربوونی چالاک بۆچی گرنگە بەپێی هەموو توێژینەوەکان ماوەی سەرنجدانی مرۆڤ لە نێوان هەشت بۆ دە خولەک دادەبەزێ یعنی تۆ دەتوانی هەشت بۆ دە خولەک بە کامل تەرکیزەوە attention span statistics لە 2015 ئەو با بڵێن ئەحساییان دەرکردیە کە مرۆڤ تا لە نێوان هەشت بۆ دە خولەک دەتوانی هەموو سەرنجی خۆت بدەیە شتێک دوای ئەوە ئەو ڕێژەی سەرنجە کەم دەبێتەوە بەڵام لە فێربوونی چالاک تۆ هەوڵ دەدەی بەردەوام سەرنجی قوتابیان لە لای تۆ بێت هەروەها هەموو فێربوونێک کە ڕەسەن و authentic واتە ئەسیل بن بە شێوەی چالاک دەبێت نەک passive چونکە لە کۆتاییدا مرۆڤ چ شتێکی بیر دێتەوە ئەو شتێک کە تێگەیشتووە ئەو شتێک کە بە کردار کردویەتی ئەوە لە بیری دەمێنێتەوە ئەگەر شتێک تێی نەگا ناتوانانی بە بیریشی بێتەوە بۆیە وانەوتنەوە و فێربوونی چالاک زۆر گرنجە زۆر گرنگە بۆ ئەوەی قوتابی ئەوەی بیر بێتەوە کە تێگەیشتووە بۆ ئەوەی فێربوونێکی ڕەسەن فێربوونێکی ئەسیل ڕووبدا ڕاستەقینە ڕووبدا هەروەها بۆ ئەوەی کێشەی سەرنج کەمبوونەوەی مرۆڤ کە شتێکی سروشتیە ئەوەش چارەسەر بکرێت ئێستا دێن دوایی لایەنە تر لایەنەکانی تری ئیجابی فێربوون و وانەوتنەوەی چاڵاک باز دەکەین دوایش تەکنیکەکان باز دەکەین بۆچی گرنگە ئەوە لیستێک هەیە بە چەند خاڵێک ڕوون کراوەتەوە بۆچی گرنگە تاکو سەرنجی قوتابی ڕابچێشی هەروەها دافعیە یان پاڵنەری بۆ زیاد بکەیت هەروەها دەبێتە هۆی ئەوەی کە تۆ بزانی قوتابیەکەت چ زانیاریەکی پێیە پێشتر چی پێ نییە تاکو بتانی بەهۆی ئەنجامدانی کرداری کارامەیی چارەسەرکردنی گرفتەکانی قوتابی زیاد بکەیت هەروەها ئەوەش دەبێتە هۆی قوڵترکردنەوەی تێگەیشتنی قوتابیان دەکرێت لە یەکێک لە تەکنیکەکان کە دواتر باسی دەکەین ببێتە هۆی ئەوەی تۆ بتانی هەڵبسەنگێنی قوتابیەکەت فێر بووە یان فێر نەبووە تێگەیشتویان تێنەگەیشتووە هەروەها ئەم شێوازە زۆر باشە بۆ ئەوەی وەکو پێداچوونەوەیەکیش بێ بە خۆئامادەکاری بۆ تاقیکردنەوەکان لایەن ئەرێنیەکانی زۆرن دەکرێت فێربوونی چاڵاک کورت بێ بۆ چەند خولەکێک یان دەکرێت دوور و درێژ بێ بە ماوەی کۆرسێک بێت ئەوە یەکێک لە لایەنەکان دەکرێت لە هەروانەیەک لە هەر پۆلێک کاری پێ بکرێت بە شێوەیەکی ئاسان یعنی پەیوەست نییە بە پسپۆڕیەکی دیاریکراو بڵێ لەوە دەبێ لەوە نابێ لەوە دەکرێت لە هەموو شوێنێک دەکرێت کورت بێ دەکرێت درێژ بێ دەکرێت لە هەروانەیەک بێ دەکرێت لە هەر پۆلێک بێ بە شێوەیەکی زان ئاسان هەروە دەکرێت لە پۆلە گەورەکان و قەرەباڵغەکانیش پەیڕەو بکرێت یەکێک لە کێشەکانی ئێستا ئێمە هەمانە لە ژینگەی کوردستان بوونی پۆلی گەورە و قەرەباڵغ کە پڕ قوتابی و شوێنی بچووک دەکرێ ئەو فێربوونی چاڵاکە لەو پۆلە گەورە و قەڵباڵغانەش پەیڕەو بکرێت کە ئەوەش لایەنێکی تری ئیجابیە کەواتە لایەنەکانی زۆرن بەڵام ئەو سێ خاڵە گرنگە یەک دەکرێت کورت بێ بۆ چەند خولەکێک بێ یان درێژ بێ بۆ چەند مانگێک دەکرێت لەگەڵ هەروانە و پسپۆڕیەک بەکاربهێنرێ هەروەها دەکرێت لە پۆڵە گەورە و قەڵباڵەکانیش پەیڕەو بکرێت ڕێگایەکانی بین ئەگەر ڕێگایەکان باز بکەین ئەوانیش زۆرن بەڵام ئێمە هەوڵ دەدەین هەندێکی باز بکەین کە ڕەنگە بگونجێ لەگەڵ ئێمە لەگەڵ context ی ئێمە دواتریش ڕێگە بە ئێوەی بەڕێز دەدەین کە بەشداری بکەن ئێوەش دەوڵەمەندی بکەن دڵنیاشتان دەکەمەوە کە فێربوون وانەوتنەوەی چاڵاک بابەتێک نییە بتانی بە سعاتێک هەموو شتەکانی cover بکەی هەموو شتەکانی باز بکەی بەڵام هەوڵ دەدەین چەند شتێک بخەینە ڕوو بەلایانی کەم ئەو باسە بوروژێنین تاکو کەسانی وەکو ئێوە بە گروپ بە تاک بە تیم بتوانن کاری لەسەر بکەن ڕەنگە توێژینەوەی لەسەر بکەن ڕەنگە هەوڵ بدەن بەیەکەوە جێبەجێ بکەن ڕێگایەکانی زۆرن بەڵام لێرە ئەو پێ شش خاڵی کە دانراوە دانراوە کە زۆر گرنگن بەڕاستی پێویستە فێربوون ببەسترێتەوە بە بارودۆخی ژیانی ڕاستەقینەی قوتابیانەوە تاکو فێری بن دووەم دەبێ فێربوون تەنها سنووردار نەکرێ بە کاتی ناوپۆل، پێویستە لە دەرەوەی پۆلیش ڕوو بدا. ڕۆڵ بینین زۆر گرنگە، team work یش زۆر گرنگە و خوێندن بە گروپیش زۆر گرنگە. team work مەبەستمانەوەی لەسەر پرۆژەیەک بە کار بکەن بەیەکەوە، group study ش ئەوە بەیەکەوە خوێندنە نەک بەیەکەوە کارکردن، یەکێک دەبێتە مامۆستا دەرس بۆوانی تر دەڵێ. دواتر دێین ئەوانە باس دەکەین بە پێی کاتەکە، بەڵام هەندێک شتی ترمان داناوە. هەندێک تەکنیک هەیە، تەکنیکەکانی فێربوونی چاڵاک ئەوە ڕێگایەکان بوون. هەندێک تەکنیک هەیە لە ئەگەر لە خوارەوەی شاشەکە تەمەشا بکەین نووسرا simple، واتە لە سادەوە دەست پێ دەکا تاکو ئاڵۆزترینیان لە کۆتایی. سادەکان دەکرێت بەپێی ژینگەی پۆلەکەت، بەپێی ژینگەی قوتابخانە و پەیمانگا و زانکۆیەکە و ئاستی قوتابیەکان و تەمەنی قوتابیەکانت هەڵبژێری ئەوانە تێدا. بۆ نمونە لە سادەکان وایە مەسەلەن pause for reflection، ینی ماوە ماوە تۆ لەوانە وتنەوە ڕادەوەستی، هەوڵ دەدەیت چێک بکەی بزانی تێگەیشتنی قوتابیەکانت چەندە. پرسیارێک دەکەی، پرسیارەکە دەبێتە هۆی هەڵسەنگاندنی ئەوەی ئاخۆ تا چ ڕادەیەک تێگەیشتون. لەو بەر بۆ نمونە ئەگەر تەمەشا بکەی writing one minute paper، مەسەلەن داوای لێ دەکەی ئەو بابەتەی باست کرد بە یەک خولەک بۆت کورت بکاتەوە. دەکرێ large group discussion، دەکرێ هەموو پۆلەکە بەیەکەوە مناقشە بکەن. دەکرێ informal groups، گروپی بچوک بچوکیان بۆ دابنەی بەیەکەوە مناقشە بکەن. ڕێگایەکەی پێی دەڵێن think pair share کە زۆر بەناوبانگەوە، تا بیر بکەوە و دوای ئەوە لەگەڵ کەسێکی هاوپۆل تەنیشتت کارەکە بکە، دوای ئەوە هەوڵ بدەن بە هەموو پۆلەکە بگەێنن. group evaluation، بەیەکەوە هەڵسەنگاندن ئەنجام بدەن، case study، interactive lecture، role playing، jigsaw discussion، ئەوانە هەمووی تەکنیکی جیاجیان. ئەگەر کەسێک لە ئێوەی بەڕێز بیەوێ بەردەوام بێ بەردەوامی بدا، ئەوانە هەمووی option و بژاردن لە بەردەست کە دەتوانی تۆ بەپێی ئاستی قوتابیەکانت، تۆ بەپێی ئاستی قوتابخانەکەت، تۆ بەپێی تەمەن، بەپێی ئەو ژینگەیە کە تێیدا وانە دەڵێەوە یان تێیدا فێربوون ئەنجام دەدرێت تێیدا هەڵبژێری. دەشکرێ زیاتر لە دانێک تەنەوەی تێدا بکەیت. بۆ نمونە دەگاتە کۆتاییەکەی، کۆتاییەکە ڕەنگە بۆ نمونە سەردانی مەدانی شوێنەکانە، بە تایبەتی لە بەشە زانستیەکان. دەکرێ بۆ نمونە هەندێک جەلسات، هەندێک کۆڕ و کۆبوونەوە و مێزگرد ئەنجام بدرێ بۆ قوتابیەکان بۆی مناقەشە بکەن بەپێی وەکو گوتمان ئاست و تەمەنی قوتابیەکان، هەروە بەپێی سروشتی وانەکەش دەگۆڕێت. وەکو گوتمان ئەوانە چەند تەکنیکێکن لە بەردەستی ئەوەی بەڕێز، دەکرێت دواتر بەکاری بێنن یان دەکرێت دواتر لەسەر هەریەکێکیان زیاتر بخوێننەوە. استراتیژەکان ئەوانیش زۆرن، بەڵام لێرە هەشت دانەیە، هەشت دانیان کە وا دەکەن تۆ فێربوونەکە چاڵاکانەبی، وانەوتنەوەکە چاڵاکانەبی. نمونەم بۆ سیان هێناوەتەوە لە دوای ئەوە، بەڵام هەر هەشدانە دەخەمە ڕوو. وشەکان بە ئینگلیزی بوون بۆیە نەمویست تێچی بدەم بە کوردەکە، زیاتر ڕوونی دەکەمەوە. reciprocal questioning واتە پرسیار لە یەکترکردن. تۆ دوو قوتابی دێنی، هەوڵ دەدەیت لەسەر بابەتەکە پرسیار لە یەکتری بکەن، وەکو ئەوەیە لێکۆڵینەوە لەگەڵ یەکتر بکەن. three step interview واتە چاوپێکەوتنی سێ هەنگاو کە ئێستا باسی دەکەم لە دواترێ. The pause procedure واتە ڕێکاری وەستانی لەناکاو، جارجارە پشوویەک وچانێک وەردەگری، بەڵام وچانەکەت مانابەخشە، وچانەکەت بۆ ئەوەیە کە چەک بکەیەوە بزانی تۆ قوتابیەکانت تێگەیشتون یان نا. چوارەمیان تەکنیکێکی زۆر باشە، ئەویش استراتیژیەتێکی باشە کە پێی دەڵێن the muddiest point، واتە قورسترین خاڵ، زەحمەتترین خاڵ، ئەویش ئێستا باس دەکەم. The Devil's Advocate Approach ئەوە شێوازێکە کە تۆ وەکو مێزگردی لێ دەکەی، دوو قوتابی دێنی، هەریەکە بۆچوونێکی دژی ئەوی تری هەیە بەڵام وایان لێ دەکەی مناقشە بکەن. Peer teaching activities واتە ئەو چاڵاکیانەی کە وانە بە هاوپۆلەکانیان دەگوترێت. هەندێک سەکۆی فێربوون هەن کە پەیوەستن بە گەمەکردن، یاریکردن، یان لەسەر بنەمای یاریکردنە game based learning. هەروەها rotating chair group discussions، ئەوە هەندێک مناقەشەیە کە گروپەکان تێیدا پرسیار لە یەکتر دەکەن ئەو بەڵام دەسوڕێتەوە خولاوە با بڵێن گروپەکە تۆ من پرسیارێک دەکەم ئەوی تر قسەکەری دواتر تەکمیلەی دەکا دەبێ ئەو هەڵبستێتەوە بەو شێوەیە دەخولێتەوە. ئەگەر یەک دوو نمونە لەوانە باس کەین ڕەنگە ڕوونتر دەبێت. بۆ نمونە ئەوە هەریەکە لەسەر هەر یەک لەوانەی کە تازە باسمان کرد کورتەیەکە باوەڕ دەکەم دواتر دەتوانن بگەڕێنەوە سەری، پێویست ناکە زۆر لەسەری ڕابوەستن. 3.3 step interview واتە چاوپێکەوتنی سێ هەنگاوی. زۆر بە ئاسانی دەتوانی داوا لە قوتابیەکان بکەیت لەسەر بابەتەکە قوتابیەک بێت چاوپێکەوتن لەگەڵ کەسێکی تر بکە، بەڵام زۆر گرنگە ئەو هەنگاوانەی کە لە دەستە چەپ هەن. هەنگاوی یەکەم دەبێ مامۆستا بابەتەکە دیاری بکە، بابەتی چاوپێکەوتنەکە دیاری بکە. هەروەها دەبێ ماوەش دیاری بکە، بڵێ بۆ سێ خولەک بۆ چوار خولەک لەسەر ئەو بابەتە چاوپێکەوتن لەگەڵ ئەو قوتابیە بکە. دوای ئەوە مامۆستا هەنگاوی دووەم مامۆستا کاتێک تەرخان دەکا بۆ بیرکردنەوە لە پرسیارەکان. ناکرێت یەکسەر لە ناکاو بڵێ وەرە چاوپێکەوتنی بۆ بکە، دەبێت کاتی بۆ دابنێی، بڵێ سێ دقەت هەیە پێنج دقەت هەیە بیر لە چەند پرسیارێک بکەوە وەکو چاوپێکەوتن. دوای ئەوە هەنگاوی سێم بە جوتە جوتە دوو قوتابی دوو قوتابی دەکرێت قوتابی A چاوپێکەوتن لەگەڵ قوتابی B بکە. پاشان دەکرێ قوتابی A و B دەورەکان ڕۆڵەکانیان بگۆڕنەوە. دوای ئەوە جوتە جوتەکان دەبنە چواری، گروپی چواری. دوای ئەوە دەکرێ هەموو پۆلەکە تێدا بەشدار بن، ئەوانەی کە چاوپێکەوتنیان کردووە چی فێر بوون بە پۆلەکەی بڵێن. لە خاڵی شەشەمدا round robin، واتە هەر قوتابیەک بە نۆرە ئەو شتێک کە فێری بووە لە تیمەکەی، ئەو تیمەی کە لەگەڵیدا بووە، دێ بە پۆلەکە ڕوون دەکاتەوە. ئەوە بەڕای من هەنگاوێک و ستراتیژیتێکی زۆر باشی فێربوونە، چونکە بە کردن ئەنجامی دەدا، بۆیە مانەوەی زانیاریەکە لەلایەن قوتابی ماوەیەکی زۆر زیاتر دەخایەنێ. ئەوە شتێکی باشە و پێم وایە بۆ هەموو ئاستەکانی خوێندنیش دەبێت، تەنانەت لە بنەڕەتیش لە هەندێک بازنەی دوو سێ و ئەوانی تر، هەروەها لە پەیمانگا و زانکۆکانیش زۆر بە ئاسانتر، تەنانەت لە سنتەرەکانی زمانیش ئەوانەی خولی زمان و خولی فێربوون بە هەر شێوەیەک بێ دەکرێت سوودی لێ وەربگرێت. خاڵ ستراتیژیەتی دووەم کە گوتم باسی دەکەم وەکو نمونە پێی دەڵێن pause procedure. Pause procedure واتە ڕێککاری وچان، وچان وەرگرتن، پشوو وەرگرتن. وەکو گوتمان ئەگەر لەبیرت بێ ماوەی مەودای سەرنجی مرۆڤ بۆ ئەوەی بە کاملی سەرنجەوە لەگەڵت بێ لە نێوان هەشت بۆ دە خولەکە. دوای ئەوە سەرنجی پەرت دەبێ، دوای ئەوە سەرنجی ڕێژەکەی دادەبەزێ. بۆیە بۆ ئەوەی تۆ مسۆگەری بکەی کە دیسان لەگەڵتە هەر دە خولەک جارێک، هەر 15 خولەک جارێک، من پێم وایە هەشت خولەک جارێکیش ڕەنگە گونجاو بێ، وچانێکی کورت وەرگرە بۆی هەم پشوویەک بدەیە قوتابیەکە هەم سەرنجی وەربگریەوە. بەڵام لەو وچانە دەبێت تۆ پرسیارێک ئاراستە بکەیت، دەبێت تۆ چێک بکەیەوە بزانی قوتابیەکە لەگەڵت بووە، بزانی قوتابیەکە تێگەیشتووە یان تێنەگەیشتووە. بە دڵنیاییەوە ئەگەر زانیاریەکە گەیشتبێ هەر پرسیارێک بکەی ئەوە ئامادەیە جواب بداتەوە، کە وەڵامی دایەوە ئەوە دەبێتە بەهێزکردنی فێربوونەکەی، واتە فێربوونەکە لە لای دەمێنێتەوە چونکە جارێک وەڵامی داوە و بەکاری هێنا. ئەو تەکنیکەش تەکنیکێکی زۆر باشە. ئەگەرە تۆ بۆ ماوەی 45 خولەک قسە بکەیت بەبێ وەستان، بەبێ ئەوەی چێک بکەیەوە دڵنیابیتەوە قوتابیەکانت لەگەڵتن لەسەر هەمان خەت، قوتابیەکانت گوێڕایەڵ و وەکو دەڵێ بە بیر و هۆشیان سەرنجیان لە لای تۆیە، ئەوە بەڕاستی تووشی کێشە دەبن. بەڵام ئەوەیان زۆر گرنگە و دەگونجێ لەگەڵ ئەو ئامار و ئەو توێژینەوانەی کە دەڵێن سەرنجی یان مەودای سەرنجدانی مرۆڤ لە نێوان 8 بۆ 10 خولەکە. ئەگەر بتانی ئەو تەکنیکە بەکاربێنی ئەوە دەبێتە یەکێک لە استراتیژیەکانی فێربوون و وانەوتنەوەی چاڵاک. خاڵی تر زۆرن. The muddiest point واتە قورسترین خاڵ. تۆ زۆر بە ئاسانی دەکرێ یان لە کۆتایی یان لە ناوەڕاست لە هەر کاتێکی وانەکەت بێ داوا لە قوتابیەکان بکەیت بەو شێوەیە کێشەیەکی وا دەکرێت لە کۆتاییش بێ لەوانەکەی ئەوڕۆدا کامە خاڵ لە هەمویان قڕستر قڕستر بوو، زەحمەتتر بوو بۆ تێگەیشتن، وا بکەیت قوتابیەکە بینوسێ، قوتابیەکان بینوسن. ئەوە دوسێ سوودی هەیە، دوسێ لایەنی هەیە. لایەنێکیان یەک وەکو ئەوەیە قوتابی پرسیاری لێت کردبێ. ئەگەر زۆر قوتابی لە هەمان خاڵ کێشیان هەبوو، ڕەنگە کێشە لە ڕوونکردنەوەکەی تۆ دابێ، بۆیە دەبێ بێ دووبارەی بکەیەوە. ئەگەر خاڵەکان زۆر لاوەکی بوون، ئەوە دەکرێت تۆ بە activity یەک، بە چاڵاکیەکی تر هەوڵ بدەیت چارەسەری بکەی. ئەوە وەکو feedback ە بۆ تۆ، feedback ە بۆ قوتابیەکەش، feedback ە بۆ تۆ کە تۆ لەو خاڵەدا ڕەنگە سەرکەوتوو نەبووبی وەکو پێویست، پێویستی بە ممارەسەی زیاتر، بە نمونەی زیاتر، بە ڕاهێنانی زیاتر بێت بۆی زیاتر لی تێبگەن. The muddiest point واتە mud بۆ خۆی ینی قوڕ، لێرە لە هەمویان قڕستر، نە قوڕاویتر، قڕستر کامە خاڵ بوو لەوانەکەی ئەمڕۆ؟ ئەگەر بۆ تۆمار بکەن ئەوە feedback ێکی زۆر باش دەبێت، وەکو ئەوەیە قوتابی پرسیاری کردبێ. ڕەنگە قوتابی هەبێ لە خاڵێک تێنەگەیشت بێ، بەڵام شەرم بکە یان بترسێ ئەو پرسیارە بکە، نەوەک قوتابیەکانی هاوپۆلی پێ پێ بکەنن، نەوەک مامۆستاکەی ڕوبەڕوو ڕەنگە وەک پێویست نەبێ. بۆیە ئەوە دەبێتە feedback ێکی زۆر باش. دەکرێت بە نووسینیش بێت، دەکرێت بۆ وانەکانی داهاتوش سوود لەو feedback ە، لەو خاڵە وەربگیرێ بۆ ئەوەی ڕاهێنانی زیاتری لەسەر بکرێت. بەڕێزان، گوتمان نمونە زۆرن، بەڵام ئەو سێیان وەکو نمونە باسم کرد، دەکرێت هیتریش هەبن. بەربەستەکان چی؟ بەربەستەکانی فێربوونی چالاک لە هەر ژینگەیەک دەگۆڕێت. بۆ نموونە بەربەستەکان لە کوردستان ڕەنگە شتێک بن، لە وڵاتی سوید کە مامۆستا دارامان لەگەڵە بە خۆشحاڵیەوە ڕەنگە شتێکی تر بن، لە وڵاتێکی تری ئیقلیمی ڕەنگە شتێکی تر بن، لە قۆناغێک ڕەنگە شتێک بێ، لە قۆناغێکی تر ڕەنگە شتێک بێ. بەڵام بەربەستەکان بە شێوەیەکی گشتی، ئەگەر بەربەستەکانی فێربوونی چالاک چین بەلای ئێوە؟ هەندێک شتمان بۆ بنووسن لە چاتەکەی. گەر بینوسن بەربەستەکانی فێربوونی چاڵاک چین؟ بزانین بەربەستەکانی فێربوونی چاڵاک. کات، مامۆستا گۆڤار دەڵێ کات، کارزان دەڵێ شەرمکردن، نەبوونی پلانی گونجاو، کاک سەروەر پێداویستی تەواوە، لایەنی ئابووری زۆر باشە، trouble makers واتە ئەوانەی سەر جێرە شێوێنن لە ناو قوتابیان، ترس لە مامۆستا، متمانە بەخۆ نەبوون، چیاوە دەڵێ نەبوونی کاتی تەواو، پلان، لەسەروی هەمویانەوە بەهانە ماتە تەواوە، بیانوو یان پاساو، نەبوونی هۆڵ لە ئامادەیەکان، بچوکی پۆڵ، ژینگە، ڕێباز دەڵێ نەبوونی تاقیگە و پێداویستی، شادی، هۆکاری پێشکەوتوو، ژینگە، ترس، نەبوونی تاقیگە، قورسی بابەت، زۆری قوتابی، نەشارەزایی مامۆستا، مەنهەجێکی کۆن و ناسەردەمیانە یان زۆری مەنهەج، ئەحمەد ئیبراهیم دەڵێ، پەروین دەڵێ کۆنترۆڵ نەکردنی خودی مامۆستا بۆ بابەتەکە، نەبوونی پلان، ڕانەهێنانی مامۆستا و کەمی کات، نەبوونی سیستەمی باش، نەبوونی حەوسەڵەی قوتابی خۆی، چرۆ کامل وا دەڵێ، زۆری تەڵەبە، هەوڵنەدان بۆ گۆڕانکاری، فێرکردنی تەقلیدی. زۆر باشن ئەوانە، بەڕاستی هەمویان بەربەستن. وەکو گوتمان لە شوێنێک بۆ شوێنێک دەگۆڕێ لە گونجاوی پۆل و زۆری قوتابی فەیسەڵ غازی دەڵێ مەنهەجی زۆربەی زانکۆکان بەربەستن شنۆ فەرهاد وا دەڵێ زۆر باشە دەستان خۆش بێ بەڕاستی خاڵەکان زۆر گرنگنەوەنی باستان کرد هەمووشیان دەکرێ وەک بەربەست سیر بکرێت بەڵام وەک چۆن بەربەست هەیە ڕەنگە چارەسەریش هەبن با هەندێک باربەست کە من پێشتر ئامادەم کردبوو بخەمە ڕوو وەکو ئێوە منیش لەگەڵ ئێوەم ناوەڕۆکی کۆرسەکان واتە منهەجەکان زۆر جار بەربەستن بۆ فێربوونی چاڵاک تۆ مقەیەت دەکرێی تۆ دەڵێ دەبێت لەسەر ئەو منهەجە بڕۆی لەسەر ئەو کتێبە بڕۆی ئەوە ڕەنگە هەندێک سنوورت بۆ دادەنێ کە ناتوانانی لی لابدەیت ئامادەکاری پێشوانە کە ئەوەش بەربەستە بەداخەوە زۆرێک لە مامۆستایان وەک پێویست ڕەنگە خۆیان ئامادە نەکەن پۆلی گەورە و قەرباڵغ باسمان کرد ئەوەش یەکێکە لە بەربەستە گەورەکان وەکو گوتمان بەرهەڵستیکردنی مامۆستایان مامۆستا نایەوێت شتی تازە تاقی بکاتەوە بەرهەڵستی قوتابیانیش هەیە چونکە ئەرکیان لەسەرە چونکە بە کردەی پێ دەڵێ ئەویش نایەوێ من بە گشتی قسە ناکەم ببورن نمونەی زۆر باش هەن بەڵام بە شێوەیەکی گشتی دەڵێن نەک ینی نامەوێت تعمیمی بکەم بەسەر هەموواندا بەڵام بەرهەڵستی هەیە لە لە مامۆستایانەوە چکە ئەو خۆ ئامادەکاری دەوێت کە تۆ چاڵەچیەک دادنێ بۆ فێربوونی چاڵاک ئەو پێویستە خۆتی بۆ ئامادەکەی بۆیە پێویستە شتی بۆ ئامادەکەی بەڵام هەموو مامۆستایەک ئامادە نییە و کارە بکە بەرهەڵستی قوتابیانیش لە هەمان بواردا لە بەرامبەر ئەوە هەیە هەموو قوتابیەک وەک پێویست کاتی خۆی ناداتە خوێندن و فێربوون بۆیە بەرهەڵستی دەکا لە هەر شتێکی نوێ لە هەر شتێک کە ئەرکی زیاتر بکە مەبەستمان ئەرک زیادکردن کە ڕۆڵی زیاتر بکە بۆ ئەوی فێربوونەکەی باشتر بێت وەکو بەڕێزشتان گوتان نەبوونی بابەت یان ئامێری پێویست لە ڕووی تاقیگە و لە ڕووی پێداویستی تری سادە سادە کە ئەوانە هەمویان وەکو بەربەستن ئەوانی جەنابشتان باستان کرد زۆر جار کەشی وانەوتنەوە کەشی پۆلەکە ئەوەندە تۆقێنەر و ترسێنەرە قوتابی ناوێرێ پرسیاریش بکە لە ترس بە شێوەیەک ناوێرێ پرسیار ئاراستەی مامۆستا بکە هەروەها ترس لە هەڵەکردنیش لە بەرامبەر برادەرەکانی خۆی چونکە ڕەنگە مامۆستاکە بیشچێنێتەوە یان ڕەنگە تووشی پێکەنین شەرمەزاری ببێت زۆر جار کەشی پۆلەکان وای لێ هاتووە لە وەکو دەڵێن لە معسکەرێک دەچێت جا قوتابخانە بێ یان زانکۆ بێ یان پەیمانگا بێ یان پۆلەکان بێ پۆلە تایبەتەکان بێ بۆیە جار بە وەکو نکتە دەڵێن ئێستا گەر لە هەولێر کە یەکە قوتابخانە تەواو دەبێ دەڵێن منداڵ بەر نەبووینە یعنی قوتابیەکان بەر بەربوون یان بەربوون وەکو ئەوەی لە زیندان هاتنە دەرێ بۆیە دەبینی زۆریان بە هاوار و هات و هاوار دێنە دەرەوە وەکو کللتوریی لێ هاتووە کە نەو ئەوە زیندانێکە ئەوان تێیدا سجن کراون بەڵام کە تەواو دەبێت دەوامەکە وەکو ئەوەیە لە لەو زیندانە دەربازی بوو بێت بەداخەوە زۆر جار هەست دەکەی قوتابیانی زانکۆ و پەیمانگاکانیش تا حدێک ئەو هەستە دەکەی کە تۆ مامۆستایەک دەبینی بۆ 20 دقە بۆ نیو سعات قسە دەکا دەبینی ڕەنگە دە تەڵەبە بەیەکەوە سەیری سعات دەکا خۆی مەشغول دەکا نازانی کەی کاتەکە تەواو دەبێ وەکو ئەوەیە پەلەی بێ هەرچەندە ئەوە هەڵی مامۆستایە کە ئەگەر وابێ بەڵام مەبەستم ئەوەیە ئەوانە بەربەستن واتە بەرهەڵستی مامۆستا هەیە بەرهەڵستی قوتابی هەیە پۆلی گەورە هەیە ناوەڕۆکی کۆرس هێنە ئەوانە هەمویان بەربەستن بۆ فێربوونی چاڵان بەڵام ئایا ئەو بەربەستانە چارەسەریان نییە بەڵێ چارەسەریان هەیە و نمونەی زۆر باشیش هەن بۆ چارەسەریەکان کە ڕەنگە ئێستا هەندێکی باز دەکەین دەکرێت ئێوە شتی خۆتان باز بکەن ئەگەر لەلاتان بوو چارەسەری پێشنیارکراو بۆ ناوەرۆکی کۆرس زۆر جار ناوەرۆکی کۆرس تۆ دانراوە دەڵێ ئەو کتێبە بخوێنە تا ئێرە دەبێت تەواوکەی تا ئەو من هەزت کردبێت تەواوە بێتەوە بەڵام تۆ دەکرێت ئەو کاتەی لەبەر دەستتە لە هەفتەیەکدا ئەگەر لە قوتابخانەکانی کوردستان دابنێن بابەتی ئینگلیزی وەربگرین ئەگەر غەڵت بووم برادران حەزم لێ چاک بکەنەوە وەبزانم پێنج حسەیە لە هەفتەیەک واتە ڕۆژانە بەلای کەم دەرسێکی ئینگلیزی دەبێ بخوێنرێ بە دەرسێک یان دوو پێنجە شەشە بەڵام تۆ ئایا دەکرێ ئەو کتێبەی کە دانراوە بەو سەعات سەعاتیانە تەواوی بکەی؟ بە دڵنیاییەوە من پێم وایە نەخێر، کە ئەوە لە زۆربەی هەرە زۆری بابەتەکان زیاتریشە، ڕەنگە هەندێک بابەت کەمتریش بن. و لە زانکۆکانیش تۆ ئەگەر دەرسێکی وەکو گفتوگۆ دابنەی هەفتەی دوو ڕۆژی بۆ دابنەی هەفتەی دو سعاتی بۆ دابنەی دو سعاتەکە چار سعاتیش بێ لە چاو ئەوە زۆر کەمە تۆ بتانی مەنهەجێکی پێ بدەیت سوودی لێوەرگی بۆیە تۆ دەبێت سوود لە کاتەکانی دەرەوەی پۆلی قوتابی وەربگری کاتەکانی دەرەوەی پۆلی قوتابی بەوەی کە پرۆجەکتی پێ بدەیت بەوەی کە داوای لێ بکەی شت بخوێنێتەوە پێشەوەی بێتە پۆل بۆ ئەوەی ئامادە بێ کە دێتە ناو پۆل ئەوە یەکێک لەو خاڵە گرنگانەیە کە ڕەنگە بتانی زاڵبی بەسەر ناوەڕۆکی کۆرسەکە چکە کاتت نییە ئەگەر کاتت لەبەر دەست نەبێ ناتانی هەمووی بەبێش بە شێوەیەکی باش ڕاهێنانی لەسەر بکەی مەشقی لەسەر بکەی بە کردداری ئەنجامی بدەیت چکە کاتەکە بەشن ناکە ئەرچی خوێندنەوەی پێشوانە زۆر گرنگە کە پێشوانەکە کۆ ئەرک بدەیە تەڵەبەکە بڵێ هەفتەی دادێ بۆ نمونە ئەو ئەوە دەخوێنین هەوڵ بدە ئەوە بخوێنەوە یان بە هەر طریقێک دەتوانی دانانی ڤیددیو ئەگەر هەبێ زۆر باشە پێش وەختە بێ دواتر بێ زۆر جاریش بۆ دڵنیابوون لەوەی کە ئاخۆ قوتابیەکە خوێندیەتی پێشەوەی بێتە پۆلیان نا quiz دەکرێت لە سەتای وانەکە نەک لە کۆتایی لە سەتای بۆ بزانی ئامادەیە یان ئامادە نییە ڕەنگە ئاگدار بن لەم دوایە کتێبێکمان بە چاپ گەیشت بە ناوی پۆلەکەت بەرەواژ بکەوە Flip Your Classroom کە ئەوە زۆر لەگەڵ ئەوە یەک دەگرێتەوە کەواتە زۆرترین سوود لە کاتی دەرەوەی کاتی خوێندن وەردەگیرێ ناو پۆل وەردەگیرێ بۆ ئەوەی ئەو کاتەی کە لە ناو پۆل لەبەر دەستە بۆ لایەنی عملی بەکاری بێنی نەک بۆ لایەنە نەزەریەکە چکە نەزەریەکە دەکرێت لە دەرەوە بۆ خۆی بخوێنێتەوە دەکرێت گوێبیستی ئۆدیۆیەک بێ گوێبیستی ڤیدیۆیەک بێ کە بۆی دادنێ یان article ێکە یان بەشێکە کە بیخوێنێتەوە لەناو پۆل هەوڵ بدەین هەموو لایەنەکان بە عملی ئەنجام بدەین و ئەگەر پرسیارێک هەبوو ناڕوونیەکە بوو ناتێگەیشتنێکە بوو دەکرێت لەناو پۆل ئەو مناقەشەیە بکرێت بۆ ئەوەی ئەو ناڕوونی و ناتێگەیشتنە بڕەوێندرێتەوە ئەوە یەکێک لە چارەسەرەکانە ژینگەی پۆل زۆر جار ئەوەش یەکێکە لە بەربەستەکان وەکو گوتمان بوونی قەرەوە با بڵێن هەوڵ بدە هەموو کات پۆلەکەت دینامیکی بێەوە تا حرەکەی تێدا بێ هەموو شتێکیش بە پراکتیکی بکە دەزانم ڕەنگە زۆرێک بڵێن ئێستا 56 قوتابی لە پۆلێکدا یان 30 قوتابی لە پۆلێکدا چۆن دەتوانی بیکەی دەکرێ بە پۆلی بە گروپی بچووک بە هەر شێوەیەک بێ بە پۆستەرانی کە دروستی دەکەی ڕەنگە لە بابەتێک بۆ بابەتێک بگۆڕێ ئایا پۆل بەبێ پرسیارکردن ئاساییە لە لای تۆیان نا من پێم وایە نابێ ئاسایی بێ چکە دەبێت پرسیاری تێدابێ ئەکە پرسیار هەبوو واتە interaction هەیە واتە کارلێککردن هەیە واتە کەسانێکان دەیانەوێت فێر بن بەڵام دەکرێ ئەو دینامیکێتە یان ئەو فێربوونە بکرێتە بەرپسیارەتی هاوبەش بەرپسیارەتی هاوبەشی قوتابی و مامۆستا نەک تەنها مامۆستا لە یەک لایەنەوە بەڵام ڕۆڵی مامۆستا ئەوەیە ژینگەیەکی گونجاو بۆ فێربوون هەر فەراهەم بکە پاڵپشتی فێربوونی قوتابی بکە کات بە هەمووان بدا سوود لە هەموو پۆلیش وەربگری هەندێک جار دەبینین شتی سیر دەبینی ڕەنگە تۆ پۆلەکەت گەورە بێ قوتابیت کەم بێ یان قوتابی کەم ئامادە بوو بن دەبینی هەر هەمووی هاتۆتە یەک ڕیز دانیشتوە لە پێشەوە و تاو کەنەوە ئەوە ئامادەیە بۆ فێربوون و شتێکی باشە من پێم وایە پێویستە سوود لە هەموو مەساحە و هەموو ڕووبەری پۆلەکە وەربگیرێ بۆ مەبەستی فێربوون ئەو قوتابیانە ئێستا من وانیان پێ دەڵێم ڕەنگە نازانم لەگەڵمان یان نا بەڵام لە پۆلەکەی مندا لە بیدایەتی ساڵەوە پێک هاتوین کە بە شێوەی بازنەی دادەنیشن و دەبێ تا ئاخیری پۆلەکە بڕوا تاکو چەندی بکرێ مەساحەت لەبەردەست بێ بۆ ئەوەی حرەکەی تێدا بکەی بۆ ئەوەی چاڵاکی تێدا بکەی بۆ ئەوەی هەوڵ بدەیت زۆرترین هەستەوەر لە وانەوتنەوە و لە فێربووندا سەرقاڵ بکەی و کاری پێ بکەی بە مەبەستی ئەوەی تێگەیشتنی باشتر ڕوو بدا تێگەیشتنی قوڵتر ومانەوەی زیاتری ئەو زانیارە لەلایەن قوتابیەوە هەروەها کات پێدانیش دەزانم زۆر جار مامۆستا هەیە بەهۆی زۆری قوتابیەکانی ناتوانێت کات بە هەمویان بدا بەڵام تەکنیکی زۆر باش هەن بۆ ئەوەی کات بە هەمان بدرێ بۆ ئەوی وا بکەی هەموو بەشدار بن بۆ ئەوەی قوتابی هەست بکە بەشێکە لەوانەکەت بۆیە دەبێت تەکنیکی خۆت بدۆزیەوە جا چ بە دانانی نۆرە بێ ئەگەر زاکرت بەهێزە دەتوانی ئەتمان لەسەر بکە گەرنا بە نووسینی لیست هەیە دەکرێ بە ژمارە بێ بە هەر شێوەیەک بێ بەڵام کات بە هەمووان بدەی بەشداری بکە ئەگەر بەشداریشی نەکرد تۆ کاتەکەی پێ بدە ئەو کاتە ئەو ناتوانێت گلەیی بدا ئەگەر نەیویست بەشداری بکە ئەگەر نەیزانی ئاساییە بەڵام زۆر گرنگە کات بە هەموو قوتابیان بدرێ سوود لە هەموو ڕووبەری پۆل و ژینگەکانی فێربوون وەربگیرێ مەبەستم ژینگە ناوپۆل و ژینگەی ئۆنلاینی virtual یش ئەگەر هەیە بۆ نمونە ئەگەڵ Moodle هەیە یان ئەگەر هەر پلتفۆرم و سەکۆیەکی تر هەیە بۆ فێربوون بۆ نمونە شێوازی زۆر دانیشتنی جۆرا و جۆرمان هەیە تەمەشای ئەو وێنانە بکەیت دەبینی بۆ نمونە پۆلەکان زۆربەی بەو شێوەیە ڕیز ڕیز دانیشتون مامۆستاش لە پێشەوەیە پێت وایە ئەو جۆرە باشە بۆ کارلێککردنی مامۆستا لەگەڵ قوتابیان من پێم وایە نەخێر بەڕاستی ئەو شێوە تەقلیدیە زۆر زۆر باوە بەڵام بەڕای من سەرکەوتو نییە بەڕای من گونجاو نییە بۆ فێربوونی چاڵک بەداخەوە هەندێک جار بەو شێوەیە مامۆستا بزانە لە چێ ڕادەوەستی هەندێک جار لە ناوە ڕاستە هەندێک جار لە لایەک ڕادەوەستێ ئەوەش ڕەنگە بۆ هۆکارێک بێ بەڵام ئایا ئەوەش ڕاستە دەکرێت تۆ وا بکەی ئەو گروپانە بیکە چوار گروپ ڕویان لە یەکتر بکەن بەڵام تەمەشای ئەو وێنەی یەکەم بکەی هەمووی ڕیز بە ڕیز وەکو تەقلیدیەکە ئەوە بۆ گروپی بچوک بچوک دەکرێت مامۆستاش دەتوانی کۆنتترۆلیان بکە تەنها ڕێکخستنێکی بەسیتی ڕەحلەکانی دەوێت بۆ ئەوەی ئەوانە ڕویان لێ بکەن تۆ دەتوانی بە هەمان ژمارەی قوتابی بەڵام بەو گروپانە کاریان لەگەڵ بکەیت ئەوە چەند شێوازێکی ڕێکخستنی پۆلن ئێستا دوو شێوازی تریش ماوە ئەوانیش پیشان دەدەین دەکرێت هەر کەسێک سوودی لێبگرێت بە پێی کاتەکەی من ئەوم پێ زۆر گونجاوە بەڵام ڕەنگە بۆ هەموو وانەیەک و بۆ هەموو شتێک نەبێ بەڵام ئەوە بۆ مناقەشەی گشتی هەموو پۆلەکە بەیەکەوە لەسەر بابەتێک هەمویان یەکتر دەبینن مناقشە دەکەن قسە لەگەڵ یەکتر دەکەن مەجای ئەوەی تێدا نییە هیچ قوتابی خۆی لە پشت ئەوی تر بشارێتەوە خۆی بە مۆبایل خەریک بکە یان خۆی بە نووسین و شتێک خەریک بکە ئەوە هەموو لەبەر چاو دەبێت بەڕاست و مامۆستاش دەبێتە یەکێک لە ئەندامەکان نەک تەنها ئەندام کە قسە بکە بەو شێوەیە زۆربەی زۆریان بەشداری دەکەن ئەوەی تریش ئێستا گروپی بچوک بچووکن ئەوانش هەروایە ئەوانش دەکرێت بە شێوەی تر بەکارن وەکو وەکو وەنەیەکە بەڵام ئەوە خۆتی وەکو مامۆستا بڕیار دەدەی کامە دانیشتن بۆ وانەکەی تۆ بۆ ئاستی قوتابیەکان بۆ تەمەنی قوتابیەکانت بۆ ئەو کاتەی لەبەردەستە گونجاوە بەڵام گرنگە پلانت هەبێ گرنگە بیرت کردبێتەوە لەوە نەک هەرجارەی شتێک بێ بە حەوڵ بدەیت بزانە کامیان لەگەڵ وانەکەت دەگونجێ ئەو هەڵبژێری بۆ ئەوەی سەرکەوتوو بووین لە پۆلێکی فێرکردنی بەردەوام یەکەم شت پێویستە ئامانجەکانی فێربوونمان دیاری کراو بن واتە learning outcomes دەبێ هەبێ تۆ دەتەوێ قوتابیەکانت لەو دەرسە یان لەو وانەیە چی فێر بن دووەم دەبێت شێوازی جیاوازی وانەوتنەوە بەکاربێنی بەڕێزان وەکو گوتمان چۆن شێوازی وانەوتنەوەی جیاواز هەیە بە هەمان شێوە شێوازی فێربوونی جیاواز هەیە ئەگەر تۆ یەک شێواز بەکاربێنی کەواتە یەک جۆر فێربوون یەک جۆر قوتابی سوودت لێوە دەگرێت بەڵام ئەگە شێوازت جیاجیا بوو ئەو کاتە زۆربەی قوتابیان سوودت لێوە دەگرن هەوڵ بدە ئامێری دیجیتاڵی و ئەنەلۆگ بەکاربێنی ئەگە هەر شتێک هەبێ لەبەردەست هەروەها زیادکردن و پتەوکردنی پەیوەندی نێوان مامۆستا و قوتابی کە ئەوەش دەبێتە هۆی دروستبوونی متمانەیەک لە نێوانیان کە متمانەش هەبوو ئاسانتر دەگەیتە ئەو ئامانجانەی فێربوون کە دیاریت کردووە هەروەها دەبێتە هۆی مسۆگەرکردنی بەشداری قوتابیان فێربوونی باشتر هەروەها بەبیر هاتنەوە و تێگەیشتنی زیاترش. چۆن دەتوانی قوتابیەکان سەرقاڵ بکەیت یان engage یان بکەین یان تێکەڵیان بکەین لەگەڵ دەرسەکانی خۆمان ئەوە زۆر جار کێشە هەیە جوڵەکردن نەک مامۆستا نابێت لە شوێنێک ڕابوەستێ دیاریکردنی خێرایی وانەکەش pace و سرعەتی قسەکردنی خۆت دەبێ بە شێوەیەک بێت نە زۆر خێرا بێ قوتابی پێت ڕانەگا نە زۆر هێواش بێ قوتابی خەواڵوو بێ دەبێ خۆت خێراییەکە دیاری بکەیت feedback ی زۆر و کاریگەر زۆر گرنگە تۆ feedback لە قوتابیەکان وەرگری و feedback بدەیتە قوتابیەکانت دەربارەی وانەکە پێدانی کات بۆ وەڵامدانەوە هەر کاتێک کە پرسیار دەکەی وەڵام داوای وەڵام دەکەی کاتیان پێ بدە زۆر جار ڕێگای کورتکردنەوە واتە پوختکردنەوە بۆ منە دەڵێ چی فێر بووی بۆ منە دەڵێ دوو خاڵی سەرنجڕاکێشم پێ بڵێ یەک پرسیار هاوبەشیکردن لەگەڵ هاوڕێیان ئەوانە زۆر گرنگن ناوە ناوە قسەیەک بکە و ناوەڕاست بوەستە ڕێگە بدە بە قوتابیەکان بۆت تەواو بکەن ئەوە دڵنیا دەبیتەوە کە ئەوان لەبیریان ماوە و فێری بوون هەروەها دڵنیاش دەبیتەوە کە ئەوان لەگەڵتن بە هەموو سەرنج و خولیایەکیان هێشتنەوەی قوتابی بە سەرقاڵی زۆر گرنگە وەکو چاڵاکی ڕۆژانە هەبێ یەکسەر دەست پێ بکە خۆت خەریک مەگوە بەشتی لابەلا زۆر جار دەبێ چاڵەکیەکان کورت و واتەدار بن هەروەها هەوڵ بدە بابەتی وانەکە ببەستەوە بە حەز و خولیای قوتابیەکان خۆیان ئەو وێنانە بەڕێزان دیسان دەڵێم ئەوانە قوتابیانی بەشی باخچەی منداڵانن لە کۆلیژی پەروەردەی بنەڕەتی زانکۆی سەڵاحەدین کە وانەیەکیان هەبوو پێیان دەگوت وانەی شانۆی منداڵان کە بە سوپاسەوە برایانی بەڕێزمان مامۆستا محەممەد تایر و مامۆستا هێمن زۆر لەگەڵیان ماندوو بوون مامۆستا ژیلوان زۆر لەگەڵیان ماندوو بوون بۆی وا بکەن ئەو قوتابیە کچانە لە مەرحەلەی زانکۆ ئامادە بن ئەو جلانە لەبەر بکەن تاکو پاڵپشتی فێربوون بێت تاکو کارەکەیان بە باشتر ئەنجام بدەیت هەم قوتابیەکان سەرقاڵ دەمێنەوە هەم قوتابیەکانیش وەکو دەڵێ تا ژیانیان مایە ڕەنگە لە بیری نەکەن ئەو بابەتەی کە لە ڕێگەی ئەو شانۆیانەوە یان لە ڕێگەی ئەو نمایشانەوە ئەنجام درابێت وەکو گوتمان سەرقاڵکردن سەیریکە ئەوە هەندێک وەرکشۆپە ڕاهێنانە بۆ مامۆستایان ئەوانە زۆر گرنگن کە مامۆستایان بن وەکو چیرۆکی سەرکەوتن یەک دوو چیرۆکی بەسیت دەگێڕینەوە دوایەوە ڕەنگە تەواو بێ من بابەتی خۆم زۆر جار ناوم لێناوە وانە لە ناو وانە واتە ئەگەر دەرسێکم هەبێ سعات و نیو بێ دەرسێکم هەبێ 45 دقە بێ یان 50 دقە بێ من دابەشی دەکەم بۆ چەند پارچەیە پارچەی هەشت خولەکی دە خولەکی هەوڵ دەدەم تەنانەت تەختەش whiteboard ەکەش دابش دەکەم بەسەر چەند بەشێکی دیاریکراو ئەو قوتابیانەی کە لەگەڵ منن یان لەگەڵ من بوون ڕەنگ ئەوە بەبیریان بێتەوە من هەوڵ دەدەم بە پارچە پارچە وانەکە بڵێمەوە نەک هەر هەمووی یەک خێرایی یەک شت بێ وەکو گوتمان تاکو دڵنیابیتەوە کە سەرنجی قوتابیەکانت لە لای تۆ وانەی هەشت خولەکی واتە ئەگەر وانەیەکت هەبێ یەک سەعاتی بێ 45 خولەک بێ دەکەی بکەیە چوار پارچە دەکەی بکەی پێنج پارچە هەر پارچەی باسی بابەتێک باسی لایەنێک باسی ڕوویەکی ئەو بابەتە گشتیە بکە وانە لە ناو وانە ئەو پێی دەڵێن lesson within lesson ئەوە زۆر گرنگە کە تۆ وانەیەک تێ بەڵام لەناو ئەو وانەیەدا دابەشت کردو بۆ چەند وانەیەکی بچوک بچوک بەڵام گرنگە هەر هەمویان بە هەمان مەبەستی فێربوون بە هەمان ئامانجی فێربوونەوە ئاراستە بکرێت دابشکردنی کات بۆ پارچەی دیاریکرا بۆ مەبەستی هێشتنەوەی سەرنجی قوتابیەکانت هەروە بەڕێوبردنی کاتەکە زۆر گرنگە ناکرێت تۆ هەموو کات بابەتت مابێ و کاتت نەمابێ یان بابەتت تەواو بوو بێ و کاتت زۆرتر بێ بەڕاستی مامۆستای سەرکەوتوو پێویستە کاتەکانی بە باشی بەڕێوە ببا چۆنێتی جابەجێکردنی وانەی هەشت خولەکی پێویستە سەرەتا قوتابیەکان ئامادە بکەیت یعنی پێیان بڵێ کە چی دەکەیەوە دوای ئەوە وەکو مامۆستا تۆ دەبێ ئەو بابەتەی خۆت کە دات ناوە دووبارە بینوسی و دووبارە دیزایانی بکەیەوە بۆ ئەو پارچە پارچانەی کە باسمان کرد دەکرێت لە ڕێگەی وێنە لە ڕێگەی ڤیددیو یان چاڵاکی دیاریکراو ئەو کارە ئەنجام بدەیت. بۆ مامۆستا ئەوە یەک لە نمونەکان بوو کە من حەز ناکەم زۆر باسی وانەکانی خۆم بکەم بەڵام زۆر سوودم لەوە وەرگرتیە بەڕاستی هەم قوتابی هەست بە بێزاری ناکە هەم دڵنیایی دەدەن کە قوتابیەکان بە سەرنجەوە لەگەڵتن هەم بۆ خۆشت وەکو مامۆستا دڵنیا دەبیەوە کە ئەو پلانەی داتناوە دەتوانیت جێبەجێ بکەیت یەک وانەی 45 خولەکی 50 خولەکی یان یان سەعات و نیوی ناکرێ هەمووی یەک package بێت دەکرێت لە ناو خۆی هەندێک تەقسیم و هەندێک partition ی بۆ کرابێ بەڵام ئەوە بەڕاستی کاری دەوێت کاری پێش وانەی دەوێت ئامادەکاری دەوێت نەک هەروە تۆ بچی و یەکسەر جێبەجێکەی و هەروەها هاوکاری و پاڵپشتی قوتابیانیشی دەوێت ئەوانیش دەبێت لەگەڵ بن بەڵام گرنگە هەر لە سەرەتای ساڵەوە لەگەڵیان ڕێک بکەوی کە چۆن دەتەوێت وانەکەت بڵێ بۆ ئەوانە دەیانێت سەرکەوتوو بن بۆ مامۆستایانی کە دەیانێت سەرکەوتوو بن یا قوتابیانە دەیانێت فێر بن بەڕاستی پێویستە هەست و سۆز زیاد بکەن بۆ وانەوتنەوەکە یعنی وانەوتنەوەکە وەکو سوغرەیەک نەبینن وەکو کارێکی قرس نەبینن بەڵکو هەست و سۆز بە عاتیفەوە بە emotion ەوە بچن وانەکە بڵێن بە حەماسەوە بچن وانەکە بڵێنەوە ئامادە بە بۆ ماندووبوون ئەگەر ناتەوێ ماندووبی بەڕاستی سەرکەوتوو نابی چونکە سەرکەوتن ماندووبوونی پێویستە کاری پێویستە فێربوونی چاڵاکیش کاری پێویستە لەلایەن مامۆستاوە هاوکار و پاڵپشتی قوتابیان و هاوپیشەکانت بە هەتا پێت دەکرێت هاوکاریان بە کاراسانیان بۆ بکە لەگەڵ هاوپیشەکانیشت هەماهەنگکار بە گروپ و کۆمەڵگەی فێربوون دروست بکەن زۆر گرنگە کە گروپی بچوک بچوک یان کۆمەڵ community فێربوون جە فێربوونەکە لە بابەتی تۆیە لە بابەتێکی دیاریکراوە دروست بکە دەمێنێتەوە تا ئەو کاتێ ئێمە وانەکان دەڵێینەوە ئەو گروپانە هەر دەمێنن دەکرێت سوود لە یەکتر وەربگرن دەکرێت دواتریش لە پەیوەندی بەردەوامدا بن لەگەڵ قوتابیەکان لەبیرتان بێ ناوبانجی ئەکادیمی کارێکی کۆکراوەیە نەک بە شەو و ڕۆژێک واتە ئەگەر تۆ دەتەوێ ناوبانگێکی ئەکادیمی باش بەدەست بهێنی دەبێ ئامادەبی ماندووبی دەبێ پلان بی دەبێ ئارام گربی دەبێ بەردەوام هەوڵ بدەیت چونکە ئەوە وەکو دەڵێ بە دڵۆپ دڵۆپ کۆ دەکرێتەوە نەک تەنها بە شەو و ڕۆژێک سارد بیەوە و واز بێت هەندێک ڕاسپاردە بۆ وەزارەت و زانکۆ و کۆلیژی قوتابخانەکانیشم داناوە دەکرێت دووبارە دیزاینکردنەوەی هۆڵەکانی خوێندن بە تایبەتی ئەگەر لە ئێستادا خەریکی دروستکردنی قوتابخانەن ئەگەر لە ئێستادا خەریکی دروستکردنی هۆڵی خوێندنن تکایە با ئەو هۆڵە تەقلیدیە بچووکە نەبێت کە ناتوانانی تێیدا حرەکە بکەیت قەبارەی پۆلەکان زۆر گرنگە، بەکارهێنانی تەکنەلۆجیا لە وانەوتنەوە گرنگە، خولی ڕاهێنانی بەردەوام بۆ مامۆستایان پێم وایە بکرێتە مەرجێک بۆ مامۆستایانیش بەڕاستی چکە من دەزانم مامۆستا هەیە لەو کاتێک کە بڕوانامەکەی وەرگتووە نە کتێبێکی خوێندێتەوە نە بەشداری ڕاهێنانێکی کردو خولێکی ڕاهێنانی کردووە مامۆستا شەیە بۆ خۆی هەوڵ دەدا بەڕاستی بەڵام زۆر گرنگە ئەوە ببێتە مەرج دیزاینکردنەوەی پرۆگرامەکانی خوێندن بە شێوەیەک کە بتانی هەندێک مڕونەت نەرمنیانی بدرێتە دەست مامۆستا بۆ ئەوەی بتوانێت شتی زیادە دابنێ بۆ ئەوەی کاتی هەبێ گۆڕانکاری ئەنجام بدات هاندانی باشترین مامۆستایەکان هاندان هەبێ بۆ مامۆستایانی کە سەرکەوتون هەروەها هەڵمەتێکی سەرتاسەری فێربوونی چاڵاک بەڕای من ئێستا کاتێتی ئەگەر چەند کەسانێک ئامادە بن پێی هەڵبستن شتێکی زۆر باش دەبێت بۆ ئەوەی ئەو کللتوری فێربوونی چالاکە بڵاو بێتەوە لە هەموو ناوەندەکانی خوێندن و سنتەرەکان هەروە لە زانکۆ و پەیمانگا و قوتابخانەکانیش من لەبەر کاتەکە و بزانم هەر ئەوەندە دەتوانم باز بکەم ئەوانش چەند سەرچاوەیەکن بەداخەوە زۆریان بە ئینگلیزین بەڵام ئەکیدم لە یوتیوبیش ڤیدیۆی زۆر ئاسان و زۆر باش هەن بۆ کاتەکە مامۆستا شەماڵ ئێستا تقریبن کاتی خۆم تەواو کرد ئێستا چوار دقەیە لە لای ئەگەر پرسیار و تێبینی و سەرنج هەیە من سپاستان دەکەم. دەستەکانت خۆشبی زۆر سپاس بەڕاستی بابەتێکی بە سوود و سەرنجڕاکێش بوو بە دڵنیاییەوە ینی سوودی دەبێت هەم بۆ مامۆستایانی زانکۆ هەم بۆ مامۆستایانی قوتابخانە هەر بیرهێنانەوەیەک بۆ بەشداربووان دەتوانن لە بە سێ جۆر پرسیار و سەرنج و تێبینیەکانیان پێشکەش بکەن لە ڕێی ئایکۆنی دەستبەرزکردنەوە لێرە لەسەر پرۆگرامی زووم. یاخود هەر لە چاتەکە پرسیارەکانیان بنووسن یاخود هەر لە live ی ڕاستەوخۆ لەسەر فەیسبوک لە comment ەکە ئەگەر پرسیارێکیان هەیە هەوڵەدەین پرسیارەکان یاخود تێبینەکان پێ بگەین. ئێستا بەڕێزێک دەستی بەرز کردوێتەوە لە چاتەکەش چەند پرسیارێک هاتووە، بە ڕێگا بە مامۆستا سەروەر بدەین پرسیارەکەی بکات. مامۆستا سەروەر فەرموو. سڵاتان لێ بێت، شەوتان باش بێت. سپاس و دەستخۆشیم بۆ بەڕێوبەرانی ئەم وێبینارە. ڕاستەکەی لە جێگای خۆیەتی ئاوا ماوە ماوە کار لەسەر ئەم جۆرە سیمینار وێبینارانە بکرێت. ئەوەی جێی سەرنجە لای من مامۆستا، بەڕاستی پرۆسەی پەروەردە پرۆسێکی درێژخایەنە. مادەم پرۆسێکی درێژخایەن بێت، ئەبێت هەر دوو وەزارەتی پەروەردە و وەزارەتی خوێندنی باڵا پلانێکی درێژخایەنیان هەبێت. ئێمە کاتێ باسی فێربوونی چالاک ئەەکەین، ئەبێ باسی مامۆسای چالاکیش بکەین. ئێمە چۆن بەرهەم بێت؟ ڕاستەکەی ئەمە لە زانکۆکانەوە بەرهەمە. مامۆستا خۆت دەزانی، ئێستا من خۆم تەخەڕۆژم کوردە، باوەڕکە ئەوەی وانی ڕەخنەی ئەدەبی و ئەدەبی هاوچەرخ و ڕێزمان و خوێنەوانی پەروەردەییم نەخوێندووە، فێر نەکراوم چۆن لە پۆلەکانە وانە بڵێم و ئەگەر توانای خۆم و خۆم و دوێسە چاوان ڕۆژمە دنیا بە زۆر زۆر کارەساتی لێکەوتەوە. ئەنجا کەش ئێستا بۆچی تەلەبەکانمان حەزیان لەوانە نییە؟ بۆچی تەلەبەکانمان ئازبەر دەناکەون؟ هۆکاری سەرەکی مامۆستایە، لەبەرەوەی مامۆستا فێر نەکراوە لە زاکۆنکانەکە بە چ شێوازێکی باش و بە چ شێوازێکی سەرکەوتوو وانەکان بڵێتەوە. ئەمە خاڵێکیش. خاڵێکی تریان، ئێمە کاتێ وانە ئەڵێنەوە لە پۆلدا، ئەبێ بە شێوازێ وانە بڵێنەوە کاتی وانەکانمان تەواو کرد بڵێن پرسیارەکانتان چییە، نەک بڵێن کێ پرسیاریە. کەوتمان پرسیارەکانتان چییە، کەواتە ئێمە شتێکمان گەیاندووە بە خوێندکارەکە و خوێندکار پرسیاری بۆ دروست بووە. ئەمە خاڵێک. خاڵێکی تر کە جێی سەرنج بێ لای من، نمرەدانانە مامۆستا. ئێمە دایمە کە ئەڕوین پۆلەوە یەکسەر خوێندکار لە نمرە ئاترسێ. بۆچی ئێمە بۆ شێوازەوانە بڵێنەوە کە خوێندکار ئیلا خەمی نمرەی بێ؟ بۆچی خەمی فێربوونەکەی نەبێت؟ ئەمە خاڵێکی تر. خاڵی کۆتایی، بۆی زۆر کار نەگرم و کاتی هاوڕەکانیشم نەگرم مامۆستا، من دایمە جەخت لەسەر ئەوەکەمەوە لە کۆی وانەکە ئەگەر 40 دقە بێت، 5 دقە بۆ 10 دقی کۆتایی بابەتەکە یان سەرەتای بابەتەکە وانەکەم بۆ پەروەردەکردنی ئەو پۆلە بێت، چۆنێتی مامەڵەکردنیان لە ژیانی ڕۆژانە و تەنانەت لەگەڵ خوێندکاران و لەناو پۆلا و لە ژیانی ڕۆژانەشان، تاکو بتوان بە چ شێوازێکی پەروەردەیی بجوڵێنەوە و مامەڵە بکەن. زۆر سپاس دەکەم. ئەگەر یەک پرسیارشم هەیە، ئێمە چی بکەین تاکو خوێندن بە شێوازە تەقلیدەکەی نەڵێینەوە و خوێندن خۆشەویست کەین لای فێرخواز و ئیتر واز لەو شێواز تەقلیدە بێنین کە بڵێین نمرەی بەرز هەموو شتێکە؟ دەست خۆش بێ و سپاس بۆ ماندووبوون کاک گیان. زۆر سپاس مامۆستای بەڕێز. کاک تۆر، ئەگەر وایە بەڕێزەکەی تیش وەردەگرین هەردووکیان بێتەوە. ئەگەر مامۆستا گڵپە، ئەگەر مایکەکەت بکەیەوە. گڵپە خالد. بەڵێ، دەست خۆشبی. سڵاوتان لێبی بەڕێزان. دەستخۆشی لە مامۆستای بەڕێز دەکەم، بە جدی من خۆم زۆر زۆر سوودم لێبینی، دەست خۆشبی. من وەکو مامۆستایەکی ئامادەی بابەتی فیزیا، تەبعەن خاڵێکی تێدا هەبوو کە مامۆستا باسی کرد، ئەویش هەست و خۆشەویستیە لە بۆ پیشەکەی، چونکە خاڵێکی زۆر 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 گرینگە، با بڵێین کلیرە لە بۆ ئەوەی کە مامۆستا بتانی بە بەردەوامی خۆی بەرەو پێش بات و ئەو خاڵانەی کە مامۆستای بەڕێز باسی کرد بیگونجێنی لەگەر پۆلەکەی خۆی. مامۆستای بەڕێز، من وەکو مامۆستایەکی ئامادەیی و بابەتی فیزیای کە لە گرفتە هەرە سەرەکیەکان کە هەمە کەمی کاتە، چونکە مەنهەجەکە زۆرە و زۆر جاریش هەیە لێپرسینەوە هەیە، مەسەن ئەگەر مامۆستاکە مەنهەجەکە تەواو نەکاتن، ئەوە مامۆستاکە تووشی لێپرسینەوە دەبیتن، کۆمەڵێک ڕێکاری تری دەگریتە بەر بەرامبەر بە مامۆستا. یەکێک لە کێشەکان گرفتەکان هەمانە وەکو خۆم کەمی کاتە. ئەو کاتە یەکێک لە بەربەستە هەرە سەرەکیەکانە کە وامان لێ دەکاتن کە نەتوانین پابەندی ئەو خاڵانە بین، بە تایبەت ئەوەی کە دەگونجێ لەگەر پۆلەکە. لەبەرەوە من وەکو خۆم زۆر زۆر بە گرنگی دەزانم کە مامۆستاش لە یەکێک لە خاڵەکاندا ئاماژەی کردبوو، پێداچنەوەی مەنهەجە، مەنهەجەکە پێداچنەوەی لە بۆ بکرێ، یانیش ئەو کاتەی کە خرایتە بەردەستی مامۆستاکان پێداچنەوەی لەبەر بکرێ، چونکە یەکێک لە گرفتەکانی ئێمە کە هەمانە پشوو یەکجار زۆرە. لە کوردستان پشوو یەکجار زۆرە مەنهەجەکە زۆرە و کاتەکەش کەمە لەبەرەوە بەڕاستی من وەکو خۆم وەکو مامۆستایەک یەک لە گرفتەکان کە زۆر زۆر ڕووبەڕم دەبتۆ کەمی کاتە جگە لەوەی کە پۆلم هەیە مەسەرەن 34 قوتابی لێیە لەو 34 قوتابیە پێویستیم بە کاتێکی باش هەیە چونکە بەشداریکردنی قوتابی خۆشت بتانی کە بابەتەکە ڕوون بکەی و پێویستی بە کاتی باش هەیە بەداخەوە کاتەمان لەبەردەست نییە بەڵام دەمەوێت پرسیارێک لە مامۆستای بکەم مامۆستای بەڕێز ئێستا مەسەن لە بۆ نمونە ئەمە کەمی کاتمان هەیە یەک لە گرفتە هەرە سەرەکیەکانمانە و ئەو خاڵانەی کە ئاماژەت پێی کرد بەشداریکردنی قوتابیان بۆ شێوازی کە هەیە چارەسەر چییە لە بۆ حاڵەتێک کە مامۆستا کەمی کاتی هەبی و مەنهەجەکەش زۆرە یعنی ئەو یەکە لە گرفتەکانی من وەکو خۆم مامۆستا کە گرفتێکی گەورەیە لە بۆ من چارەسەرێک بە باش دەزانی لەو حاڵەتە تەنها و پرسیارم هەیە و دەمەوێت دەستخۆشیەکی زۆر زۆر لە بەڕێزت بکەم هیوادارم لەو جۆرە کارانە بەردەوام بن زۆر سپاستان دەکەم دەستان خۆش بێ زۆر سپاس پرسیاری تر وەردەگری یان ئەو دووە ئەوانە ئەو دوو پرسیارە جواب دەوە کاکتۆر وەبزانام بەڕێزەکەی زۆر دەستیان بەرز کردوێتەوە ئەگەر وایە دوو پرسیار دوو پرسیار وەردەگرین زۆر باشە دەستان خۆش زۆر سپاس مامۆستا سەروەر منیش هاوڕام لەگەڵ قسەکانی کە پێویستە هەماهەنگێکی باشتر و درێژخایەنتر لە نێوان وەزارەتی خوێندنی باڵا و وەزارەتی پەروەردە هەبێ بۆ ئەوەی ئەو با بڵێن ڕێچکەیە بەردەوامی هەبێ نەک پچڕانێک هەبێ لە نێوان وەزارەتی پەروەردە و خوێندنی باڵا چونکە ئەوانەی کە دەبنە مامۆستا هەمووی بەرهەمی وەزارەتی پەروەردەن ئەوانی کە بەرهەمی وەزارەتی خوێندنی باڵاش هەر دەستنەوە وەزارەتی پەروەردە خزمەت دەکەن وەکو مامۆستا بۆیە زۆر گرنگە ئەو هەماهەنگیە درێژخایەن بێ هەروەها لەسەر بنەمای تێگەیشتن بێ نەک لەسەر بنەمای بۆ نمونە دوو وەزیر بەیەکەوە دەگونجێن دادەنیشن بەڵام لە خوارەوە پلانەکانیان ئایا چۆن جێبەجێ دەکرێت ئایا زمینە سازی کراوە بۆ جێبەجێکردنیان نا و ئایا باش بیری لێکراوەتەوە یان نا یان ئایا بەردەوام دەبێت لە دوای ئەو دوو وەزای ئەو دوو وەزیرە یان نا ئەوانە زۆر گرنگن کە ئەگەر سیاسەتی گشتی پەروەردە و خوێندنی باڵا لە وڵات لەسەر بنەمایەکی تۆکمە دابندرێ ئەوە گرنگ نابێت چێ وەزیرە چێ دێ چێ دەڕوا و بەردەوام دەبێت بۆیە پێم وایە پێویستە کار لەسەرەوە بکەین چی بکەین بۆ ئەوەی وا بکەین وانەکان خۆشەویست بکەین لەلایەن قوتابی زۆر گرنگە مامۆستا هەنگاوی یەکەمی ئەوە بێ قوتابیەکانی خۆی بناسێ بزانی حەز و خولیا و ئارەزوەکانیان چییە وەکو گوتمان دەبێ وانەکە ببەستیتەوە بە حەز و خولیا و ئارەزوەکانیان با ئەو نمونانەی دەیهێنیەوە تایبەت بێ بە حەز و ئارەزوی ئەوان چونکە ئەوە بەڕاستی زامنی ئەوە دەکە هەم خۆشی لێوە دەگرن هەمیش فێربوونەکەش بەردەوام دەبێت گڵپەخان زۆر سپاس مامۆستای فیزیا لە ئامادەییە کێشەی کەمی کات زۆر ڕاستە زۆربەی مامۆستایان ئەو کێشەیان هەیە منهجی زۆر کەمی کات پشووی زۆر پشووی ڕانەگەیەنرا و لە ناکاوی زۆر هەندێک جار کێشە دەبێت یەکێک لە خاڵەکان مامۆستا کە دەتوانی بۆ کەمی کات تۆ باسی کاتی ناوپۆل دەکەیت من گوتم دەکرێ سوود لە کاتی دەرەوەی پۆل وەربگیرێت ئەوە شێوازی زۆرە من نازانم ئەو قوتابیانەی تۆ لە چ ئاستێکن ئامادەین وابزانم گوت 34 قوتابین و بەشی فیزیا دەکرێ گروپێک لەگەڵ قوتابیەکانت دروست بکەیت بۆ ئەوەی بەردەوام لە پەیوەندی دابی لەگەڵیان بەڵام کۆنتترۆل بکرێ ئەو گروپە لایەن خۆتەوە بۆی بە شێوەی خراپ سوودی لێوە نەبیندرێ دەکرێت سوود لە کاتی دەرەوەی پۆل وەربگیرێت شێوازێکی ترش مامۆستا گڵپا ئەوەیە نازانم چەند دەکریانە بەڵام تۆ ئەگەر بتانی هەندێک لەوانەکانی خۆت تۆمار بکەیت بە تایبەتی ئەوانەی یان تێگەیشتنیان زەحمەتە کە لە ناو پۆل ناکرێت بە جارێک تێبگەن یان ئەوانەی تێگەیشتنیان ئاسانە کە پێویستی بەوە نییە تۆ لە ناو پۆل کاتی بۆ بکوژی یعنی ئەگەرە تۆ بۆ نمونە سیوانت هەیە ئەگەر دامان نا سیوانت هەیە ئەگەر لەو سیوانەیە ئەتۆ توانیت شەش وانە تۆمار بکەیت هەشت وانە تۆمار بکەیت تۆمارکردن چییە تۆ ناچی ئەو بکەی قسە دەکەیت هەندێک بابەت هەیە تەنها بە تیۆری بە شەرحکردن بۆ ئەوەی ئەوە لەبەر دەستی قوتابیەکانت بێ پێویست نەکا کاتی زیاتر لە ناو پۆل بەسەر بدەی ئەو کاتی ناو پۆل دەکرێت بدەی ئەو بابەتەی کە پێویستی بە ڕاهێنانی زیاتر هەیە ئەوە وەکو پێشنیازەکە دەکرێت سوودی لێ بگری بۆ ئەوەی چارەسەری هەندێک لە کەمی کاتەکە و زۆری مەنهەجەکە بکەیت، بەڵام بە دڵنیاییەوە پێداچوونەوە بە مەنهەج، پێداچوونەوە بە دیزاینکردنی مەنهەج، چونکە مەنهەج هەر بە تەنها نادی چۆن دیزاین کراوە و هەروەها کێشەکی گشتی تریش بەداخەوە کە لە سیستەمی هەڵسەنگاندن هەیە کە تەنها نمرە تەنها تاقیکردنەوە بۆتە پێوەر کە لە ئێستا لە دنیای ئێستادا هەڵسەنگاندن تەنها بە تاقیکردنەوە ناکرێت بەڵکو بە پرۆژە دەکرێت بەڵکو بە زۆر شێوازی تر دەکرێت نەک تەنها تاقیکردنەوەی نووسین. دەست خۆش شەماڵ ئەگە پرسیاری تر هەبێت. کاکتۆر بەڵێ مامۆستا عەبدوڵا قادر دەستی بەرز کردوێتەوە. بەڵێ مامۆستا فەرموو. مامۆستای بەڕێز دەستان خۆش بی زۆر ئیسیفادەمان کرد سەرکەوتوو بن مامۆستا من بە کورتی دوو شتم هەیە یەکەم زۆر جاروەیە کە دەچیە ناوپۆل هەندە قوتابی هەیە جیاوازن کەم تێدەگەن لەگەر ئەو قوتابیانەی کە ئاستیان مامناوەندە و زیرەکن چۆن بتوانین هاوسەنگی ڕابگرین لە نێوان ئەو منهجەی کە بمانەوێت تەواوی بکەین یا ئەو منهجەی بیگەێنین لەگەر ئەو قوتابیانەی کە زیرەکیان سستە یان سستر وەردەگرن لە قوتابیەکان کە ئایا چ چارەسەرەکەی لە بۆ ئەو قوتابیانە و دووەمیشان ئەمن بەخۆم مامۆستای زمانی عەربیمە لە قوتابخانەی کۆشش ئەمە مەسەلەن یەکێک لەو شتانەی کە دامناوە لەسەر نمرەم لەسەر ئەوە داناوە کە بزانم ئایا دەزانن بە زمانی عەربی قسەی بکەن یان نا مەسەلەن دە نمرەم لەسەر ئەوە داناوە بەس لەسەر ئەوەی کە بە زمان دەتوانن مناقەشەم لەگەر کردینە و قسەم لەگەر کردینە ئایا ئەو ڕێگایە باشە یان بیگۆڕم یان چ شێوازێک چونکە من لەسەر نووسین هەم لەسەر زارەکیش دەکرێ برێن یعنی ئامۆژگاریتان چییە لە بۆمە بکەین بەرەو پێشتر دەڕوا زۆر سپاس مامۆستا چاڵاک دەستی بەرز کردوێتەوە ئەگەر مایکەکەت بکەیەوە بفەرموو. سڵاوتان لێبێ مامۆستایانی بەڕێز دەست خۆش کاک دکتۆر ئیمداد مامۆستا شەماڵ سپاستانەکەم بەڕاستی بابەتێکی زۆر بەپێز بوو کاک دکتۆر ئیمداد من ڕاستی ویستم چەند شتێک ئیزافەکەم بۆ سەر قسەکانی جەنابت ئەگەر ڕوخسەتم پێم بەڕای من جگە لەو بابەتانەی کە جەنابت وروژانت ئاگاداربوونی دایک و باوکی خوێندکار لەم پرۆسەیە شتێکی زۆر گرنگە بۆ نمونە ڕەنگە خۆتان ئەزانن ئەم بابەتە کەلتوریە ڕەنگە خوێندکاری ئێمە بەو شێوازە ڕاهاتووە کە مامۆستا شتە گرنگەکانی بۆ دیاری کا مامۆستا مەلزەمەی باتێ مامۆستا ئەوانەی کە کۆمەڵی شتی باتێ لەبەری کە پاشان لە ئیمتحان دەرەجەیەکی باش بێنێ بەداخەوە گەر مامۆستا بڵێن بڵێن دایک و باوکی خوێندکار ئاگاداریان پرۆسەیە نەبێت ڕەنگە عەرقەلەیەکی کە یاخود کێشەیە کە بۆ ئەم جۆرە وانەوتنەوە و فێربوونە دروست بێت. بابەتێکی کاک دکتۆر هیمداد پێویستە ئیدارەی قوتابخانەکان بەڕاستی هاریکار بن لەگەڵ ئەو مامۆستایانەیە کە ئەیانەوێ بە شێوازی وانەوتنەوە و یا فێربوونی چالاک ئیش بکەن چونکە ئەگەر خۆمە هەمومان دەزانین لەگە بەڕاستی بەڕێوەبەر و یاخود یاریدەری بەڕێوەبەری قوتابخانە هاریکار نەبن پێم وایە لە زۆربەی زۆری قوتابخانەکانە ڕەنگە کەش و بارودۆخی گونجاو نەبێت یان پۆلی گونجاو نەبێت یان ڕەنگە یەک پۆلێک هەبێ بە کەڵکی ئەو شوێنە بێ یا چەند شوێنێکی کەم بۆیە ئەبێ بە ڕسمی ئایا وەزارەتی پەروەردەیە وەزارەتی خوێندنی باڵایە گەر لە حاڵەتی دروستکردنی ئەم بڵین بەرەو جێبەجێکردنی ئەم شێوازی وانەوتنەوەیە سەرورە ئیداری قوتابخانەکان ئاگادار بن هاریکار بن ئایا لە ڕووی ئایا پەروەردە ئاگاداریان کا یاخود وەزارەتیان بە کتابی ڕسمی پێم وایە دەوری خۆی ئەبێت بۆ بابەتی جێبەجێکردنی ئەم شێوازی وانەوتنەوەیە من پێم باشە بۆ نمونە ئەگەر مانەوە لە شارێکی وەکو هەولێرا دەست پێ بکەین ڕەنگە بە هەموو نەکە ڕەنگە بە دڵنیای وایە یەکسەر ئەم ئیشە جێبەجێ نابێ ئەمە دەیان ساڵ و ڕەنگە چەنەها مەسەلەن training course و ئەنوە ئەوەشکاڵ شتی بوێ بەڵام وەکو sample ێک بۆ نمونە لە شارێکە ئەکرێ چەند قوتابخانەیەک وەربگیرێ یاخود لە هەر قوتابخانەیەکە ئەکرێ یەک پۆل وەکو sample وەربگیرێ بۆ مامۆستایانی کە زۆر چالاکن کە زۆر توانای ئەم شێوازەوانەوتنەوەیان هەیە بڵێن وەکو sample جێبەجێ بکەن و پاشان کە کاریگەرەکەی دەرکەوت ئەکرێ هاندانێک بێ بۆ مامۆستاکانی کە یەک خاڵێکی کەش هەبوو کە دکتۆر ویستم باسی کەم بەڕێی من ئەم وانەوتنەوەی چالاک هەمومان ئەزانین کە وانەوتنەوە حەز و حەزە. بەڕاستی ڕەنگە هەموو کەسێک بۆ پیشەی مامۆستایی نەگونجێ ڕێزم هەیە کەەوە ئەڵێم وەکو بڵێن پێشتر پێم وابێ ڕۆژێکش لە پۆلا باسمەکە کاک دکتۆر یعنی هەنە جار مامۆستا خۆی هەر بە بە سروشت خۆی کۆمەڵە کەسێ بە سروشتی خۆیان مامۆستان ینی وا دروستن بۆ وانەوتنەوە دروست بوون کاندێک کەسیشمان هەیە ئەکرێ خۆیان بەرەو پێشبەرن بەڵام ئەو مامەسانەی کە بەڕاستی خۆیان ئەو تااقەتیان هەیە ئەو حەز و خولیایان هەیە ئەو بەهرەیان هەیە ئەکرێ یعنی خۆیان کارێک بکەن کە لە پۆلە لای خوێندکار خۆشەویست بنی من پێم وایە ئەگەر خوێندکار مامۆستای خۆی خۆشویست ئامادەی هەموو هاریکاریەکە بەرامبەر مامۆستاکەی بەرامبەر و پرۆژانەی کە مامۆستاکەی جێبەجێەکە جاوەکو وتمان ڕەنگە خوێندکار خۆی لە خۆی ئاستەنگێک بێ ئەگەر هاتوو مامۆستاکەی بەدڵ نەبێ یان کەسایەتی مامۆستاکەی بەدڵ نەبێ یا دڵنیا نەبێ و متمانەی بە مامۆستاکەی نەبێ خۆی لە خۆی ئەمە هەموو ئیشەکە فەشەل پێ دێنێ لەبەرەوە بەڕای من دروستکردنی خۆشەویستیەک لەلایەن خوێندکارەوە بەرابەر مامۆستاکەی پێچەوانەشەوە هاریکارێکی باشە بێ بۆ جێبەجێکردنی وانەوتنەوەی چالاک زۆر سپاسانەکە من هەروانە و کات جواب دێنەوە بەڕێزێکی تر وەردەگرین دواتر کۆمەڵێک کۆمنتیش هاتووە مامۆستا ئەحمەدیش وەردەگرین فەرموو مامۆستا ئەحمەد ئیبراهیم زۆر باش مامۆستا ئەحمەد بەڵێ مامۆستان ئەم کاتتان باش زۆر زۆر خۆشحاڵم لەگەڵ ئێوە بەشداری ئەم سیمینارە یان ئەو وێبنارەمان کردووە و زۆر سوپاس بۆ کاک دکتۆر ڕاستی استفادەیەکی باشمان لێکرد بەڵام کاک دکتۆر دەمەوێت چەند سەرنجێک دەم و یان چەند پرسیارێک بکەم باس لە باس لە فێربوونی چالاکرا وردە وردە ئەم قۆناغە دەبێ هەر چۆنێک بێ بەرەو پێ بدرێت و گەشە پێ بدرێت بەڵام ئەوە لە کوت پڕ ناکرێت دەکرێت ژینگەیەکی بۆ دروستکەین بە تایبەتی بۆ ئەمن کە مامۆستام لە ئامادەیە کە قۆناغی یانزە دەڵێمەوە کێشەیەکی ئەوە ڕووبەڕوومان دەبێتەوە لە فێربوونی چالاکدا ئاستی ئەکە خۆم مامۆستای زمانی ئینگلیزی ئاست و background ی خوێندکارەکان ئەوەندە لاوازە هەر پرسیارێکی لێ دەکەی ناتوانانی وەڵام بداتەوە ئەمە زۆر کێشەیەکی گەورەیە بۆ مامۆستاکە کە چونکە بە تایبەتی لەگەڵ ڕێزمدا لەو لە قۆناغەکانی پێشووتر واتایم بزان قۆناغی بنەڕەتی یاخود لە قۆناغەکانی تر ئەوەندە بە تاواتی فێر نەکراوە یان بۆ هەوستان ساڵش ئەوە کراوە لەم قۆناغ لەوەیاندا زۆر کێشەمان بۆ دروست دەبێت لە هەمان کاتدا کە من خۆم تا ڕادەیەک دەرسەکە بە نیمچە فێربوونی چالاک دەکەم بەڵام لێرەشدا کێشەیەک ئەوەیە کە تۆ دەرسەکە بەو شێوازە جێبەجێ بکەی ئەی شێوازی هێنانەوەی پرسیار لە پرسیاری نووسینێکی لە شەستەکە لە بیستەکە نازم لە کوێ لەوانە ئەم شێوازە چۆن هاوتەری بکەین پرسیارەکان ئەو تەکنیکی فێربوونی چالاکی تێدا بکەین چونکە لە قۆناغی لە passive واتە شێوازە کۆنەکە کلاسیکیەکە زیاتر تەلەبە خوێندکار پشت بە چ دەبەستی بە دەرخیار memorization ە بەڵام لە چالاکیدا لێ زیاتر تێگەیشتە depends on understanding یان فێربوون لەکتیوە کارلێکی تەواو دروست دەبێ ئەی لە پرسیاردانان و شێوازی تەکنیکی پرسیارەکانمان چۆن بێ خۆ دەبێت لەوێشدا تا ڕادێک ئەوەی شەرحمان کردووە ڕەنگدانەوە بی لەسەر پرسیارەکانمان بۆ ئەوەی بتوانین خوێندکارەکان هەر نەڵێ دەرس شەرحکردن جۆرێکە بانێک و دوو هەوا بێت جۆرێک بێت لە هەمان کەدا پرسیارەکانشمان جۆرێک کەواتە لێرەدا ئەو بە من ئەو بۆچون من دەبێ free question یشی تێدا بێت free question خۆتان باش دەزانێت پرسیار زیاتر لە وەڵامێکی دەبێت من کە پۆلی یانزە دەڵێمەوە بۆ من لە بابەتی possibility certainty ئەوانە پرسیارم بۆ هێناوە بۆ نمونە یەکێک لە پرسیارەکان لەوە بووە the vehicle which carries a lot of passengers from city to city express possibility هیچم نەداوەتی تعدیدم نەکردو بڵێم وەڵا ئیلا دەبێ باس بەکاربیێنی باس بەکاربیێنی یان شی بەکاربیێنی یان شتێک وام لەکرد دەست قوتابیەکە بە ئەوەیان چییە ئەوە لێرەدا ڕەنگدانەوەیەکە لەسەر فێربوونی چالاک ئایا اینجا ئەمە شتێکی تر یان لە episode ەکان لە episode ەکانی پۆلی دە و یانزە و دوانزە بە تایبەتی قۆناغەکانی دە و یانزە لەوێوە من نەچوم پرسیار بدەم بە خوێندکارەکە بڵم دەبێت تۆ ئەو پرسیارم دەربکەیت سێ chapter م خوێن بێ دوو chapter خوێن پێم گوت لە chapter ی یەکەم کەسایەتی دێنمەوە خۆت شت لەسەر نووسە بەڵام کێشەی گرامرت نەبێت تا ڕادەیەک نووسینەکەی کێشە نەبێت بەڵام گرنگەوەی چۆن تعبیرەکەت بگێنی دەستێم وایە ئەبۆ شوازە دەتوانێت تا ڕادەیەک بەرجەستەی فێربوونی چالاکیش تێدا بکرێت دەست خۆش بێ مامۆستا زۆر سپاس مامۆستا شەماڵ یەک کەس تر دەستی بەرز کردووە گەرەوە لەبەر کاتەکە ئەویش وەرگرە و ئەوان پێکەوە جواب بدەم باش زۆر باشە مامۆستا ڕەنجە بفەرموو سوار ئەو دەستی بەرز کردووە مامۆستانی بەڕێز ئێوارەتان باش سپاس باش مامۆستا هیمداد بۆ بۆ بەڕێزتان ئەمە بۆ من پێدا پێداچوونەوەیەکی زۆر باش بوو بە تایبەت کە بە پرۆسەی پێداگۆجیە تێپەڕیوین ینی شێوازی وانەوتنەوەی نوێ دووبارەکردنەوەیەکی خێرای هەموو ئەو شتانە بوو هەر لە ئەنجامی ئەو خولەی کە من پێشووتر بینیومە وای کرد بە گوڕوتینێکی زۆر گەورەوە بڕۆینە ناو زانکۆ ینی بخۆ مامۆسام لە زانکۆی سلێمانی بەڵام کاتێک کە چینە ناوە بەر دۆخەکە کەوین ئەبینین شتەکان بەو شێوە نیە کە تیۆریان وەکوی کە بەڕێزتان باستان کرد و وەکوی کە ئێمەش فێری بین چونکە چەندین گرفتی گەورەمان هەیە لەبەرەوەی دۆخەکە بە هەر شێوازێک بێ بۆ ئێمە تازەیە بۆ ئێمە بەستمە بۆ کۆمەڵگەی کوردی بۆ ئەو سیستەمێک کە ئێمە لەسەری ڕاهێنراوین بەڕای بەڕێزتان ینی ئێستا من ئەنە جارەگەم بۆ دۆخە بە گوێرەی ئەوی کە قاعەکان و پۆلەکانی خۆمە بینم ئەسن ئەگەمەوە قەناتی کە هەموو کەسێک بەڕاستی پێویست ناکە مەسەن زانکۆ بخوێنێت چونکە جیاوازێکی زۆر هەیە مەسەن تۆ پۆلێک 6 هەفتا تەلەبەی تایە لەو 6 پ کەس ئامادەیان هەیە بۆ خوێندن بۆ فێربوون بۆ یعنی ناسنام هەڵگری ناسنامەی خوێندکارێتین بە مانای وشەی یعنی ئەمە ناسنامەی خوێندکارێتیان هەیە بۆ مانایی کە خوێندکردن پێویستە کۆمەڵێکی دیکە هەیە ئەکرێت کاریان لەسەر بکرێت بەڵام بەڕاستیەوە بڵم بە نیوەی خوێندکار ئەو کەسانی کە دیکەی ئەخوێنن ئەوە دیوە خراپەکەیەتی وەکوڵێ تەشبیهات نەبێ پەندەکەڵێ چەم بێ چەقەڵ نابێ ینی پۆلەکانیش بێ خوێندکاری خراپ و مشاغیب نابن ئەمەش کاریگەری لەسەر کۆی ئەجواکە دانێ ئێمە چی بکەین ینی من ئەمە پێشتر ئەم شتانی بەڕێستانم هەمی خوێندووە وەرگتووە بەڵام ئەمە پرسیارێکە لە ئەزمموی خۆم وڵم چی بکەین بۆ ئەوەی ئەو مناڵم کۆنتترۆلکردن چونکە پێداگۆجی و بۆڵۆنیا پرۆسس ئیش لەسەر کۆنتترۆلکردن ناکات ئیش لەسەر ئۆرگانیزەکردنەکە ئێمە چی بکەین ئۆرگانیزەی ئەم دۆخە بکەین یعنی ئەمەی کە ئەوانی دیکە نتوانن ئەجوایی خوێندن و کلاس و بابەتەکەمان لێ تێک بدەن چونکە هەر بەڕاستی مەسەن تێکدانێکی زۆر هەیە لەم لەم دۆخە ئەگەر هاوکارم بیت لە ڕوونکردنەوەی ئەوەیە زۆر زۆر نەوە گرنگە چونکە هەنێ جار خەریکە مەویست ئەبین چی بکەین بۆ ئەوی مەویست نەبین هەر بەڕاستی ئار بەتابەتی لەم دۆخانە کە بۆ خۆ دەزانی ئەم کولتوری بۆڵۆنیا پرۆسس و پێداگۆجی و دیدەکتیڤ و ئەم بابەتانە پێویستی بە دۆخێکی سەلامەتتر هەیە لەمەی خۆمان کە هەیە بەڵام وەگەڵێ ئێمە چی بکەین بۆی باشتر پێشکەش بکەین بەم هەموو ناڕێکیەوە ئەمە لەلایەک دووش بۆ ئەوی مەویز نەبین ئەمە بۆ من زۆر زۆر گرنگە هەنە جار من مەویسە بم ئەگەر ڕوونکردنەوە بێتە دەربارەی ئەوە من دەست خۆش بۆ بەڕێزتان دووبارە زۆر باش سەرەتا مامۆستا عەبدوڵا دەست خۆش بێت زۆر سپاس قسەکانی جوان بوون مامۆستا عەبدوڵا لە قوتابخانەی کۆشش وابزانم گوتی باسی ئەوەی کرد کە ئاستی جیاواز لە نێوان قوتابیەکانی هەیە ئەو کێشەیە لە زۆربەی پۆلەکان دەبینرێت تەنانەت لە زانکۆ لە قوتابخانەکانیش بە شێوەیەکی گشتی هەن لە ناو پۆلێکدا دەبینی هەندێک قوتابی ئاستیان وەک پێویست نییە یان تێگەشتنیان لاوازترە بە بەراورد لەگەڵ ئەوانی تر دەکرێت چارەسەری ئەو کێشەیە بەڕاستی تۆ شێوازی وانەوتنەوەت زۆر بکەی هەمە چەشن بکەی تاکو هەم زیرەک زیرەکەکەش تێ بگا بێ ئومێد نەبێ هەم ئەوەی ناوەندی و هەم ئەوەی ئاستیشی وەکو پێویست نییە یان لاوازترە بە بەراورد لەگەڵەوانە هەروەها دەکرێت ئەوانە دەستنیشان بکەی لەگەڵ گروپی لە خۆیان نزیک یان تۆزێک بەرزتر دایان بنەی بۆ دوو لا سوودی دەبێت چونکە قوتابیە ڕەنگە شەرم بکات لە ناو هەموو پۆلەکە پرسیارێک بکات کە سادە بێ بەڵام ئەگەر لە گروپێکی دابنەی گروپی نێوان قوتابیەکان گروپێکی تەڵەبەیەکی زیرەک تەڵەبەیەکی مامناوەند تەڵەبەیەکی ئاست لاواز دابنەی بەیەکەوە دەتوانن لە یەکتر فێربن ئەوە ڕەنگە هۆکارێکی باش بێ بۆ ئەوەی کۆنتترۆلی بوونی ئاستی جیاواز لە نێوان قوتابیەکانت لە ناو پۆلێکدا دەستخۆشی لێ دەکەم بۆ دانانی بەشێک لە هەڵسەنگاندن بۆ قسەکردن بە تایبەتی لە بابەتی زمانەکان ئەوە زۆر پێویستە کە بتوانێت بە عملی قسەی پێ بکە ئێمە بەڕێزان خوک دەزانن ئێستا دوازدە ساڵ زمانی ئینگلیزی دەخوێنرێ لە پۆلی یەک چی بنەڕەتی تاکو دوازدە بەڵام کە تەڵەبە تەخەڕوز دەکا ناتوانێت دوازدە ڕستەش بڵێ دوازدە وشە پێکەوە بلچێنێ کێشەکە لەوەیە کە هەڵسەنگاندنەکە تەنها بە دەرخیات تەنها بە حکوم عادلەیەکی بیرکاری دانراوە بەبێ تێگەیشتن و بەبێ بەستنەوەی بە ژیانی واقعی بۆیە زۆر گرنگە دەستخۆشی لێ دەکەم وەکو گوتمان پێویستی پێداچوونەوە هەیە سیستەمەکانی هەڵسەنگاندنیشمان مامۆستا چالاک دەستت خۆش بێ هاوڕام لەوەی کە دەبێ ڕۆڵی تایبەت بە دایک و باوک یان بە خێوکاران بدرێ هەروها بە ئیدارەش دەبێ پاڵپشتی ئەو مامۆستایانە بکەن کە دەیانەوێ چاڵاکیەکانی فێربوونی چاڵاک وانەوتنەوەی چاڵک جێبەجێ بکەن بۆیش گوتم ئەگەر بکرێ بتوانین هەڵمەتێکی نیشتیمانی ڕابگەێنن بۆ ئەوەی ئەو کللتوری فێربوونی چاڵاکە هەم بە خەڵک بگەێنین هەم لە گرنگی لە گرنگی ئەو فێربوونی چاڵاکە خەڵک ئاشنا بکەین و خەڵک تێبگەێنین کە چەند گرنگە لەناو خەڵکش ڕەنگە کەسانی کاربەدەستانی وەزارەتەکانی پەروەردە و خوێندنی باڵا چونکە خۆتان دەزانن دنیا لە گۆڕاندایە دەبێت سیستەمەکانی پەروەردە و خوێندنی باڵاش شان بەشانی ئەو گۆڕانکاری گەورانە بگۆڕێن تاکو خۆیان بگونجێن لە کاروانەکە بەجێ نەبێن مامۆستا ئەحمد دەستت خۆش بێ کە پۆلی 11 دەڵێەوە بزانم هەمان شێوازی بوونی ئاستی لاوازی قوتابی هەبوو کە مامۆستا ئەحمد باسی کرد بەڵام زۆر هاوڕام لەگەڵی کە دەڵێ ئەگەر تۆ وانە دەڵێەوە بە شێوەی چاڵاک پێویستە هەڵسەنگان نەکەش ڕنگدانەوەی ئەو وانە وتنەوەی بێ ڕاستە دەکرێت یەکێک لە شێوازەکانی هەڵسەنگاندن بوونی پرسیاری ئازادە یان بوونی پرسیاری کراوەیە نەک پرسیاری هەڵبژاردن پرسیارێک کە زیاتر لە بابەتێک زیاتر لە وەڵامێک هەڵدەگرێت زیاتر دەبەستێتە سەر توانای شیکردنەوە و لێکدانەوە و ڕاڤەکردنی قوتابیەکە خۆی و ڕاستە پێویستی بە فەراهەمکردنی ژینگەیەکی دروست هەیە بۆ مامۆستا مامۆستا ڕەنجە بەڕاستی من دەزانم ئەو کێشەیە لە هەموو کوردستان هەیە ئەو پۆلە گەنجەی کە بە خولەکانی پێداگۆجیدا دەڕۆن وەکو دەڵێ زۆر بە هێزێک و وزەیەکی ئەرێنی ئیجابی پۆزیتیڤ بارگاوی کراون و دەنێردرێنە زانکۆکان بەڵام لەوێ تووشی دیوار بەندێک دەبن لەلایەن چ کاربەدەستانی کۆلیژ و زانکۆ و بەشەکان چ لەلایەن هاوپیشەکانیانەوە چ لە نەبوونی هاندانیش بەڕاستی کە دەبینن وەکو پێویست ڕێز لەو زانیاریە نوێ ناگیرێ یان وەکو پێویست هاوکار و هەماهەنگ نین بۆی بتوانن جێبەجێ بکەن بەڵکو تەنانەت هەندێک جار دەگاتە ڕادەی ئەوەی ڕێگریشیان لێ بکرێت کە ئەو زانیارە نوێیە جێبەجێ بکەن ئەوە مامۆستا ڕەنجە لە هەموو زانکۆکان هەیە بەداخەوە بۆیە ئێمە جارێکتر لە وەبیناری پێداگۆجی باسمان کرد لەگەڵ کاک تراباس پێمان وایە پێویستە ما کاربەدەستان و لایەنە کارگێڕیەکانی زانکۆ سەرۆکی زانکۆکان یاریدەدەری سەرۆکی زانکۆکان ڕاگرەکان و سەرۆک بەشەکان بەو خولانەدا بڕۆن ئەگەر شەشمانجیش نەبێ بەڵکو چەند هەفتەیەکیش بێ کێشە نییە بەڵام دەبێت لە گرنگی ئەو ڕێبازە پێداگۆجیە نوێیانە تێبگەن تاکو ئەوانیش ببنە پاڵپشتی کارێک بۆ ئەو کارە بۆ ئەوەی قوتابی خراپ هەیە قوتابی خراپ لە هەموو شوێنەکان لە هەموو سەردەمەکان هەبووە بەڵام ئێستا ڕێژەکەی زیاترە لە بەرەوەی ڕێژەی قوتابیش زیاد بووە دڵنیا بە پێویستە ئێوەی گەنج مامۆستا ڕەنجە بەردەوام بن ئێمەش بەردەوام دەبین چونکە ناکرێ لەبەر چەند قوتابیەک لەبەر چەند قوتابیەکی بێباک یان ئەوەی ڕەنگە زروفی تایبەتی خۆی هەبێ ناتوانێت وەکو پێویست گرنگی بە کات و بەوانەکانی بدا ئێمە سارد بینەوە و غەدر لەوانە بکەین کە هاتوون بۆ خوێندن تە دەبێ ئەوانەشت لەبەر چاو بێ کە هاتوون بەڵام دەزانم دەتەوێت ئەوە بڵێ کە ڕەنگە کاریگەری خراپیان لەسەر ئەوانی باشەکانیش هەبێ تۆ دەکرێت وەکو مامۆستا لەگەڵ ئەو بارودۆخە مامەڵە بکەی بە شێوەیەک هەوڵ بدەیت متمانەی ئەو قوتابیانەی کە ئاستیان وەکو پێویست نیە بەدەست بێنی تاکو وەکو برادر وەکو هاوڕێ بۆیان ڕوون بکەیتەوە کە گرنگی خوێندن و کە گرنگی فێربوونیان چیان ئەگەر نایەنەوەی فێربن ئاساییە بەڵام دۆخەکەیان لە قوتابیانی تر تێک نەدەن بۆیە من پێم وایە ئۆرگانیزەکردنی ئەم دۆخە بوونی قوتابی وەکو کەسێک کە بۆ خوێندن نەهاتبێ لە ناو پۆلەکاندا دەکرێت بە چەند شێوەیەک مامەڵی لەگەڵ بکرێت بەوەی کە بەرپسیارەتی بچوک بچوکی بدێ تاکو کارەکەت بۆ بکات تاکو دێتە سەر قەنەعەت بەڕای من دەکرێت ئەوە چارەسەری هەندێک لە گرفتەکان بکە مامۆستا شەماڵ وابزانم پرسیارەکانم جواب داوە بەس کۆمنتێکی مامۆستا ڕزگاری هەبوو بەڕاستی پێم خۆش بوو خاڵێکی زۆر گرنگە دەڵێ ئێستا سیستەمی خوێندن زیاتر پشت بە دەرخکردن دەبەستێ بە ئەزبەرکردن و لەبەرکردن دەبەستێ هەروەها بەداخەوە هەندێک منهج مەنهەجەکان بە زمانێکی زۆر سەقەت وەرگێڕانیان بۆ کراوە و خراوەتە بەر دەستی قوتابی و مامۆستایان کە دەبێت لەسەری بڕۆن، زۆر جاریش مامۆستاکە لەبەرئەوەی خۆشی تێناگا بە تەواوی لەسەر بابەتەکە دەڵێتە قوتابیەکانی دەبێ وەکو ئەوە بنووسن کە من پێم گوتون یان وەکو ئەوە بنووسن کە لە کتێبەکەدا هاتووە کە ئەوە بەڕاستی دەردێکی کوشندەیە و زۆربەی وانەکان ئەو کێشەیەیان هەیە. دەست خۆش بەڕێزەکەی تر دەستی بەرز کردەوە بە کۆتا پرسیار لە وەرگرین گەیشتنە کۆتایی وێبینارەکە گۆڤار گەر مایکەکەت بکەیەوە فەرموو. فەرموو. سڵاو ئەم کاتتان باش بەڕێزان. باشتر مامۆستا فەرموو. سپاس بژین. ئەفو دکتۆر گیان من سەرنجێکم هەبوو وەکو هەمووتان هەمومان ئەزانین لە وەزارەتی پەروەردە ئەوە بۆ ماوەی تقریبان سێ ساڵە سیستمی British Council پەیڕەوەکرێ و لەو سیستەمەیە هەڵسەنگاندنێک هەیە کە لەلایەن قوتابیانەوە بۆ عەفو مامۆستایان ئەکرێ یەکێک لەو پرسیارانەی ئاراستەی قوتابیان ئەکرێ ئەوەیە کە ئەڵێ ئایا مامۆستاکە دەتوانێت کۆنتترۆلی پۆلەکەی بکات یعنی توانای کۆنتترۆلی پۆلەکەی هەیە زۆر جار ئەم پرسیارە ئەبێتە چۆنڵی مشکیلەیەک بۆ مامۆستاکە ینی تۆ باسی فێربوونی چالاکت کرد زۆر جار بووی هەیە مامۆستاکە بیر بکاتەوە بڵێ ئەو بۆ نمونە هەنێک بەهۆی ئەو فێربوونەوە بەهۆی ئەو ڕێگایەوە هەنێک دەنگە دەنگ یان ژاوەژاو لە پۆلا دروستە بێ ڕەنگە بەهۆی ئەو هەڵسەنگاندە مامۆستاکەوا بیر بکاتەوە ئەمە ئەبێتە هۆکارێکی لاوازی بۆ ئەو لەلایەن قوتابیەکان و چکە وەکو ئەزانی ئێمە هەر زوو وعنی وا ڕاهاتوین وا ڕاهێنراوین کە پۆل ئەبێ بێدەنگ بێ ینی قسە و ئەمانەی تیا نەکرێت هەر خۆشمان قوتابی بووین وا بوو بۆیە زیاتر چۆنڵی ترسمان هەبووە کە پرسیار بکەین هەنێ جار من مەبەستەکەم ئەوەیە کە هەز ناکەی ئەمە هۆکارێکە بۆی مامۆستا نەتوانێ ئەو ڕێگەیە جێبەجێ بکا یان مەرجە کە پۆلێک ژاوەژاو و بێدەنگ یعنی قسەی زۆر تێدا بوو یان دەنگە دەنگی تێدا بوو ئەوە بەو مانایە کە مامۆستاکە کۆنتترۆلی پۆلی لەدەستیاوە من هەر ئەو سەرنجم هەبوو ئەگەر بکرێت من پێم وایە پرسیارێکی زۆر لە جێیە نەخێر هیچ مەرج نییە ئەگەر پۆلێک ژاوەژاو و دەنگی تێدا بێ ینی مامۆستا ناتوانێت کۆنتترۆل بکە من بۆ خۆم هەموو جار داوا لە قوتابیەکان دەکەم دەڵێم قسە بکەن دەڵێم دەنگ بکەن چکە بە گروپی بچوک بچوکدان دەنێم دەڵێم با دەنگتان بێ دەمەوێت جێم لە دەنگتان بێ مەبەستمەوە ینی مناقەشە بکەن کەواتە خەلەل لەو پرسیارە هەیە کە لە سیستەمەکەی British Council دانرا نەک خەلەل لە تۆ بێ کە قوتابیەکانت ئارەزوومەندانە قسە دەکەن قسە دەکەن بەڵام قسەکانیان دەبێ مامۆستا گۆڤار پەیوەست بێ بەوانەی بە بابەتی وانەکەتەوە نەک قسەی لابەلا بێ ئەوە من کەسێکی وابزانام لە چات باسی ئەوەی کرد و داوای ڕێی منی کرد بوو لەسەر British Council یان لەسەر ئەو سیستەمەی کە پێی دەڵێن British Council شتێکی باشە بەڵام ئامادەکاری زۆری دەوێت کە وەک پێویست نەکراوە بەداخەوە ئێمە ئێمەی مامۆستا سەرپەرشتیاران زۆر جار کە شتێک دێتە بەردەستمان کە وەرەقەیەک کە کتێبێک کە ڕێنماییە کە سیستەمێک دێتە بەردەستمان وەکو وەرەقەیەکی بێ گیان بێ ڕۆح تعاملی لەگەڵ دەکەین هیچ مەجای ئەو لاولای تێدا نیە دەڵێ ئەوە وایە دەبێ وابێ بەڕێزان سیستەم دەبێ flexible بێ دەبێ مەرونەتی تێدا بێ دەبێ نەرمونیانی تێدا بێ دەبێ مەجای گۆڕانکاری تێدا بێ من شتی زۆر باشی تێدا دەبینم بەڵام هەندێک شتی تێدا ڕەنگە تا ئێستا وەک پێویست ئامادەکاری بۆ نەکراوە چ لەلایەن ئەو کەسانەی کە بەرپرسن لە جێبەجێکردنی چ لەلایەن ئەو کەسانەی کە پەیڕەو دەکرێت بەسەریاندا وەکو پێویست خولیان بۆ نەکراوەتەوە وەکو پێویست ڕاهێنانیان بۆ نەکراوە وەکو پێویست ئەو کێشانەی مامۆستا گۆڤار و برادران باس دەکەن هەر هەن بەڵام من گۆڕانکاریم پێ باشە تاقیکردنەوەی ئەو شتە نوێیانە بەڕای من زۆر باشە مامۆستا لە چات یەک پرسیارم خوێندەوە مامۆستا شەماڵ ئەگەر ئەتوش پرسیارت یوسرا یوسف باسی باخچەی باخچەی منداڵان دەکات کە چۆن دەکرێت باخچەی منداڵان هەر بە ژاوەژاو و بە دەنگەدەنگە چۆن بتوانین چارەسەری بکەین هەروە ئەگەر بتوانین چۆن پێمان باشە باسی نمرەدانان و بەراوردکاری بکەین یان نا بەشی دووەم من پێم باش نییە لە باخچەی منداڵان بە هیچ شێوەیەک باس لە نمرە و بەراوردکاری بکرێت دەکرێت نمونەی باش هەبێ بەڵام وەکو نمرە نەخێر من پێم وایە منداڵ لەو تەمەنە پێویستی بەوەیە ئەو وزەیەی تێیدا سرف بکرێت ئەو وزەیەی لە گیانیدا بێتە دەرێ و سرف بکرێ بەڵام مامۆستا دەکرێ ئەو سرفکردنی وزەیە ئاراستە بکە با دەنگە دەنکە بێ با ژاوە ژاو هەبێ چونکە ئەوە منداڵە سروشتی منداڵ وایە تاقەی هەیە وزەی لە ناو لەشیدا دەبێ بێتە دەرێ ئەگەرە تۆ بتانی ئەو تاقەیە بە شێوەیەکی جوان ئاراستە بکەیت بە یاریکردنەوە فێری بکەیت بە سەرقاڵکردن کە هێز وزە چۆن سەرف دەبێ مامۆستا یوسرا وزە هەم بە بیرکردنەوە هەم بە حرەکە ئەمە زۆر جار تەرکیز لەسەر حرەکەکە دەکەین بەڵام بیرکردنەوەش بیرکردنەوەی زۆر واتە پرسیاری بدێ بیر پێ بکاتەوە پرۆجێکتی بدێ دروستی بکە حرەکەی بکە با یاری بکە یاریەکە فێربوونی لەگەڵدا بێت تۆ بەو شێوەیە دەکرێت ئەو ژاوە ژاوە کەمتر بکرێەوە هەم وزەکەش بە شێوەیەکی ئەرێنی سەرف دەبێت هەم فێربوونەکەش ڕوودەدات. کاکتۆر پرسیارێکی تر لایەن بەڕێزێکەوە هاتووە لە هەر لە چاتەکەەوە نووسیویەتی لای ئەگەر هەڵە نەبم مامۆستا دارین بوو بابەتی لەسەر بابەتی ئینگلیزی بوو لەگەڵ ئەو قوتابیانەی کە خۆیان حەزیان نییە ئەنی فێری ئینگلیزی بن و مستعد نین هەر هەرچەندە مامۆستایەکە تەرجیحیان دەکات لەو حاڵەتەیە چ بکرێت باشە قۆناغەکەی باز نەکردێ قۆناغی بنەڕەتیان ئامادەیان زانکۆیە لە چەند نەوەڵە لە چاتەکە باسی نەکردووە زۆر باش زۆر باشە مەسلەی حەزی با بڵێن قوتابی بۆ وانەیەک ئەوە لە زووەوە دەست پێ دەکا زۆر جار ئەو نمونانە دێنینەوە کە ئەمن بۆ حەزم لە زمانی ئینگلیزیە چونکە مامۆستای یەکەمی ئینگلیزیم ئەوەندە باش بووە دەرسەکەی ئەوەندە لەلام خۆشەویست کردووە وای کردووە بەردەوام کەواتە بەشێکی دەکەوێتە سەر مامۆستاکە چونکە قوتابی ئەگەر مامۆستاکەی خۆش ویست دەرسەکەشی خۆش دەوێت ئەگەر متمانەی پێکرد متمانە بە دەرسەکەشی دەکا بەڵام ئەگەر لە مەرحەلەیەکی متاخیر بێ ئەو حەزە تازە دروست بووە ڕەنگە یەک دوو مامۆستای خراپی هەبوو بێ بۆیە ڕچی لە وانەکە دەبێتەوە تاکو تۆ دەکرێت دەورێکی زۆر ئەرێنی ببینی بەوەی هەوڵ بدەیت لە گرنگی بابەتەکەت ئاشنای بکەی و ئاگداری بکەیەوە هەروەها بتانی سوودی پێ بگەێنێت چونکە بەڕاستی حەزی قوتابی دەوەستێتە سەر هەڵسوکەوت و ڕفتاری مامۆستا لە ناو پۆلەکە زۆر سپاس کاکتۆر پێم وایە زۆربەی پرسیارەکان وەڵام دراوە لەسەر چاتەکان کۆمنتی خۆتدا وەبزانم لە کاتی خۆمان کەمێکی شتێ پەڕیوین زۆر سپاس کاکتۆر زۆر سپاس بۆ ئامادەبانی بەڕێزیش کە لەگەڵمان بوون تا ئێستا ئەگەر دوا کۆمنتی خۆت کاکتۆر بن من زۆر سپاس بۆ مامۆستا شەماڵ فرمێسخان کە پشتیوان بۆ ئامادەکاریەکان زۆر سپاس بۆ بەشداربووانی بەڕێز کە لە شوێن و شار و وڵاتی جیاجیا و لە قۆناغی جیاجیا لەگەڵمان بوون منیش سوودم لە کۆمنت و لە پرسیارەکان وەرگرت ئینشاءاللە بەیەکەوە هەمومان بەردەوام دەبین لە فێربوون من هەموو جار دەڵێم بەڕێزان فێربوون تێربوونی نییە تکایە ئەوە بکەنە دروشمی خۆتان چونکە هیچ شوێن هەر کاتێک ڕاوەستای لە فێربوون ئەو کاتە ئەوە کۆتایی خۆتە بۆ مامۆستایان ئەوە زۆر گرنگە کە بەردەوام بن لە فێربوون تاکو بتوانن خزمەتی باشتر بکەن زۆر سپاس بۆ هەموو لایەک. زۆر سپاس کاک دکتۆر زۆر سپاس بۆ هەموو ئامادەبووان لەسەر خەت بن لەگەڵمان لە هەفتەکانی داهاتوو بە بابەتی تر ئینشاڵە لەگەڵتان دەبین هەر لە خۆشی دابن و دوور بن لە بەڵا بە ڕوخسەتی ئێوە کۆبنەوەکە کۆتایی پێدێنین کاتێکی خۆش خواتان لەگەڵ.